سڵاوتان لێبێ بینەرانی 964 من توانا نەقیم لە ئەڵقەیەکی نوێی سەعاتی سفر هاتمەوە لاتان بۆ خۆتان دەزانن ڕووداوی گەرمی ئەم چەند ڕۆژە تەقەکردن بوو لە نزیک ئەو شوێنەی کە دۆناڵد ترەمپ لە هوتێلێکدا لە ئێوارەخوان و کۆبوونەوەیەک کە بۆ ڕۆژنامەنووسان ڕێکی خستبوو تەقە کرا دۆخەکە بە شێوازێک کاردانەوەی هەبوو کە سەرۆک و جێگرەکەی و بەرپرسانی تر بە پەلە برانە دەرەوە لە هۆڵەکە. لەم بەرنامە هەوڵەدەم باس لە ئەوە بکەم کە بۆچی لە مێژووی نزیکی سەرۆکەکانی ئەمەریکادا بۆچی زۆرترین هێرش یاخود هەوڵی تیرۆرکردنی دۆناڵد ترەمپ دراوە، هۆکارەکەی بۆچی دەگەڕێتەوە و لە ئەگەری نەمانی سەرۆک یاخود جێگرەکەی کێ دەسەڵات دەگرێتە دەست لە ئەمەریکا و بازنەی پاراستنی سەرۆکایەتی ئەمەریکا چییە، چۆن دەپارێزرێ سەرۆک و هێزە ئەمنیەکان جۆراوجۆرەکان حەتمەن چ ڕۆڵێکیان هەیە لە پاراستنی سەرۆکدا. لە لایەکی تریشەوە لە بەشێکی تری پرۆگرامەکە تیش دەخەمە سەر دوایین پێشهاتەکانی شەڕی نێوان ئەمەریکا و ئێران. لە ئێستادا ئاگربەست هەر بەردەوامە، بەڵام ئەوەی کە هەیە تاوەکو ئێستا ئێران نەهاتۆتە ژێر بار بۆ هیچ داواکارییەکی ئەمەریکا و ئەم باوەڕبەخۆبوونەی ئێرانیش حەتمەن هۆکاری خۆی هەیە، بەڵام لە لایەکی ترەوە گەمارۆکەی سەر ئێران، گەمارۆی دەریایی تەواو ئێرانی شەکەت و ماندوو کردووە، بە جۆرێک تەوەقع دروست بووە کە ئەمجارە گەر شەڕ دروست بێتەوە ڕەنگە ئێران چونکە نە ئاشتی و نە شەڕیش لە بەرژەوەندی نەبووە ئەمجارە ئەو هێرش بکا. زۆر بە وردەکاری زیاترەوە ئەم بابەتانە لەگەڵ عەقید سەلام ئەسەد ڕاوێژکاری 964 بۆ کاروباری سەربازی باس دەکەم. جەنابی عەقید بەخێر بێیتەوە. سپاستان ئەکەم خۆشتان بەخێر بێنەوە. هەر بژیت. ڕووداوێکی سەیری ئەم هەفتەیە تەقەکردن بوو لە نزیک ئەو شوێنەی کە دۆناڵد ترەمپی لێ بوو. ئەمە چی بوو ئەم ڕووداوە ڕوویدا؟ ئەم ڕووداوە بڵێین اغتیالی کوشتنی دۆناڵد ترامپ بوو. یەکەم جاریش نییە ئەمە ڕووەدا بۆ دۆناڵد ترامپ. تەبعەن خەرقێکی نهێنی بڵێین ئەمنی زۆر هەبوو لە ناویا ئاها بە ئاسانی ئەو کەسە بگاتە ئەوێنانە. بەڵام لێرەیا بڵێین Secret Service ی حیمایەی سەرۆک وانە ئەو تاوانەیان نییە چونکە ئەو زەلامە پێش ئەوەی ئەم کۆبوونەوە بکرێ بە چەند ڕۆژێ چووبوو لەو ئوتێلە لوێنانە حیزی کردبوو بۆ خۆی و تفەنگێکی ڕاوی بردبووە ژوورەوە، دەمانچەیەکش و کۆمەڵە چەقۆی بردبووە ژوورەوە، یانی لە ژوورەوە ئامادە بوو، ئەیزانی کەی ئەمە ڕووەداتن. ئەوە نەبێ بڵێی لە دەرەوە هاتە ژوورەوە و نەیانتوانی ڕێگر بن لێی. تەبعەن ئەمە وەکوو پێتم وت سێیەم حاڵەتە بۆ کوشتنی، پێنجەم حاڵەتە دوانی فەشەلی هێنا و سیانی گەیشتە ئەم ڕادەیەی کە تەقە بکرێتن. بەڵێ. باشە لە ڕووی ئەمنیەوە ئاساییە کەسێک بەرامبەر کەسیش نا بەرامبەر سەرۆکی ئەمریکا کە security زۆر زۆر بەقوەتە بۆ پاراستنی ئەوەندە نزیک بێتەوە لە شوێنێک کە بیەوێت یعنی بتوانێت تەقە بکات؟ نا بێ گومان ئاها ئاسایی نییە کە نێزیک بێتەوە لە سەرۆک بەو شێوازە بەڵام لێرە بڵین خەرقی ئەمنیەکە چۆن بوو کە ئەمانە لە پێشا لە ناو ئوتێلەکە بوو پێیان نازانی. لەوە پێشیش کراوە هەتاکوو لە مەلعەبی گۆڵفەکە بڵێین بۆ نموونە عەینی خەرقی ئەمنی بوو بڵێین Secret Service ئەوانەی کە سەرۆکە پارێزن لەوێنانە هەڵەیەکیان هەبوو تەبعەن خۆی هەڵە ناکەوێتە سەر یەک بەشێ چونکە بڵێین حیمایەی سەرۆک پێک هاتووە لە چەند بەشێک نەوەک بەشێ ئەو بەشەی کە لێی نێزیکە ئەوان تاوانبار نین بەرپرسیار نین لەمە ئەوانەی کە پێیان ئەوترێت درعی بەشەری بەڵێ. باشە پرسیارەکە لێرە ئەوەیە بۆچی دۆناڵد ترەمپ ئەوەندە هەوڵی کوشتنی دەدرێت؟ لە کاتێکا لە مێژووی نزیکی ئەمریکایە هیچ سەرۆکێک ئەوەندەی دۆناڵد ترەمپ مەترسی لەسەر دروست نەبووە بۆ تیرۆرکردن یانی ئەو ڕووداوانەی ئەم جارە ڕووداوی لە ساحی گۆڵفا هەوڵی کوشتنی درا لە کاتی حملەی هەڵبژاردنەکانە فیشەک تەقەی لێکرا لە گوێی بەرکەوتووە. بۆچی دۆناڵد ترەمپ ئەوەندە ئامانجە؟ سیاسەتی دۆناڵد ترەمپ جیاوازە لەگەڵ سیاسەتی هەموو سەرۆکەکانی ئەمەریکای پێشوو کە هاتبێتن. ئەم سیاسەتی دۆناڵد ترەمپ جیاوازە، یانی بڵێین دژی وڵاتی قوول، دولە العمیقە، هەتاکو دژی ئێف پی ئای کە دەسەڵاتی ئەمەریکای هەیە. گۆڕانکارییەک ئەکاتن لە سیاسەتی ئەمەریکا. ئەم گۆڕانکارییە بە دڵی زۆر کەس نابێتن، ئەگەر سیاسی بێت، شەخسی بێت یان وڵاتی قوول بێتن. ئەم سێ لایەنە یانی ئامانجی کوشتنی دۆناڵد ترەمپ بکەن کە لێی دەن و بیکوژن لە ناوی دەن ئەم سیاسەتە نەگۆڕێ هی ئەمریکا بەم شێوازەی کە ترەمپ ئەیکاتن ئەوەیە هۆیەکەی لە ناوخۆی وڵاتیش لە ناوخۆی وڵات بەڵێ دوژمنی هەیە دوژمنی هەیە لە ناو وڵاتی قول تۆ بتەوێتن. دەسەڵات لە وڵاتی قول لە ناو ئەمریکا وەربگری، الدولە العمیقە، ئەوە بە ئاسانی ناکرێتن بتەوێ خۆت بڕیار بە تەنیا بدەیت. نا نەخێر. لەم چاوپێکەوتنەی دوای تەقەکردنەکەش ئاماژەی بەوە کرد وتی من دەوڵەتم هەڵتەکاندووە. بەڵێ. یانی کەواتە خۆم هەموو بڕیارێک ئەدەم. هەموو بڕیارێ ئەیەوێ خۆی بیدا لەوە پێشیش ئەمەش باسمان دژبەری کردووە. هەیە حەتمەن. ئەکید دژبەری هەیە ڕازی نابن لەسەر ئەم سیاسەتەی کە ئەم بەکاری دێنێتن. نەخێر. زۆر باشە با بێمە ناو باسە ئەمنیەکەوە لە ڕووی ئەو کردەیە کە ئەنجام درا بەرامبەر بە دۆناڵد ترەمپ لە ساتی تەقەکردنەکەوە هەتا بردنە دەرەوەی دۆناڵد ترەمپ 32 چرکەی پێچوو. بەڵێ. ئەمە ئەم کاتە مەبەستم 32 چرکەکەیە ئاساییە یان دەبوو لە کەمترا یا زیاتر ببرایەتە دەرەوە؟ خۆی ناتوانی بڕیار دەی لێرە لێرە قەرار قەراری چیە کە ئەم عەمەلیەتە ئەکا قەراری Secret Service ئەوانەی کە لە لاین کە ئەیپارێزن حیمایەکەن ئەوان ئەزانن جۆری عەمەلیەتەکە چۆنە بێتن بەس لە هەموو حاڵاتێکا نابێ ئەوەنەی پێ بچێ هەتاکو دەریەکەیتە دەرەوە هەرچەنێ لە ڕۆژنامەنووسێ لێی پرسی وتی من ئەمیست بمێنمەوە دەرنەچم ترامپ یانی شەخسی خۆی بەڵام لەو کاتەیا قسەی ترامپ نیە قسەی حیمایەکانن ئەوان بڕیارەدەن چی بکەن لەبەرئەوە کاتەکەی زۆر بوو بەڕاستی هەرچەنە یەکێ لە پێشی وەستا یانی وەکو بڵێین درع بێتن چونکە ئەمە پێڵن خەتی یەکەم پێڵن درعی بەشەری لە پێشی وەستا نەوەک لێ بدرێتن ئەگەر بگەڕێیتەوە بۆ عەمەلیاتی ئیختیالاتی کۆن سەرێکی لە کاتی ئەندێرەغاندیش حیمایە بڕیاری دەرکردنی نەدا لە عەینی کاتە چونکە بۆی هەیە کەسیکە هەبێ چاوەڕێی بکا لە شوێنێ تر لێی بدا بیکوژێتن ئەگەر سەیری کەی حیمایەکان خۆیان دایە بان ئەندێرەغاندی بۆی بیپارێزن و ئەو جنتانەی پێ بوو کردیان هەتاکو مەیتی هاوڕێی خۆیان یانی لە حیمایەکانە خستە بانی و خۆیان ئەدایە بانی بۆی نەکوژرێتن ئەم حاڵاتانە ڕووەدا بەڵام ئەوە ئیشی Secret Service ە وان قەرارەدەن کە دەری بکەن بەڵام لە هەموو حاڵاتێ ئەبوایە دەریان بکردایە نابێ ئەوەنەی پێ بچێتن لەو شوێنەیە. نەخێر. قەرار لە لای ئەوانە. قەرار لای ئەوانە. باشە یەکێک لە دیمەنە سەیرەکانی تر ئەوە بوو کە کەسێک هات جەی دی ڤانسی جێگری لەوێ بوو کەسێک هات و کردی بە پشتیا و چاکەتەکەی ڕاکێشا و تەنانەت پێش دۆناڵد ترەمپیش بردیە دەرەوە باشە پاراستنی جێگر ئەوەندە گرنگە؟ پاراستنی جێگر و سەرۆک لە ئەمریکا زۆر گرنگە چونکە ئەگەر هات و سەرۆک لێدرا کوژرا کێ ئەچێتە شۆنی دەست بەجێ وڵاتە باتێ ڕێوە جێگرەکەیەتی لەبەر ئەوە حیمایەی ڤانس دەست بەجێ پەلەماری دا و ڕایکێشا بردیە دەرەوە ئەگەر بیشبینی لە هەمان کاتا نێزیکی دۆناڵد ترەمپ دانەنیشتبوو ئەبێ بەینیان هەبێ ئەمە نیە لە کۆشکی سپی من دانیشتبێتم یانی لە بان کورسیە لەگەڵ سەرۆکی وڵاتێ ترە ڤانس و ترامپ و سەرۆکێ تر لە تەک یەکتری دانیشتبن نا لە شوێنی ئاوهایە دائیمەن ئەبێ مەسافە هەیە لە بەینیانە نەوەک ئەمە بکوژرێ و ئەوەش بکوژرێ لە هەمان کاتا نا نەخێر ئەبێ دوور بن حیمایە لەوێ خۆی بڕیارەدا قەرارەدا لەوێ دەوری سەرۆک نامێنێتن دەوری ڤانس نامێنێ جێگری سەرۆک ئەم کە قەراری دا هەڵی بگرێ پێشی بڵێ ناچمە دەرەوە بۆی نییە لە ملی ڕایەکێشەوە ئەیباتە دەرەوە. ڕێک ئەوە دەرکەوت کاک سەلام یانی چاکەتەکەی ڕاکێشا و بەبێ ئەوەی ئاگەدار بێ پیا کرد و بردی یانی پاسەوان ئەوەنە دەسەڵاتی هەیە لەو کاتە؟ لەو کاتەی کە تەقە ئەبێ خەرقی ئەمنیە بێتن دەسەڵات سەرۆک نامێنێ ئەبێتە هاوڵاتیەکی عادی بڵێین ڤانسیش هەروەها حیمایە Secret Service ئەوان بڕیارەدەن لێرە دەسەڵات ئەچێتە دەست ئەوانەوە با ترامپ با ڤانس بڵێ لاچوە ناچمە دەرەوە بۆی نیە پشت مل یەگرن و ئەیبەنە دەرەوە لێرە ئیشی ئێمەیە ئیشی تۆ نیە هیچ قەرارێ بۆ تۆ ئیتر نەما دەسەڵاتی نامێنێ سفرە بێتن لەو کاتە سەرۆک و جێگر سەرۆک دەسەڵات لە دەست کێ بێ؟ Secret Service ئەوان قەرارەدەن ئەیبەنە دەرەوە ئەگەر هاتوو سەرۆکیش عینادی کرد لەگەڵیانە و بەقسەیانی نەکرد بۆی هەیە لە مەجلس شیوخ بدرێتە دادگا بۆ ئەمە بەڵێ بۆی هەیە بدرێتە دادگا چونکە ئەمە قەراری ئەوانە لەو کاتە ئەوان بڕیارەدەن نەوەک تۆ بڕیارە دەیتن لەبەرەوە دەسەڵاتی تەواوی ئەو شوێنە بەدەست ئەوانە بێ بەدەست یانی حیمایەکانە نەک بێتن. دوایی سەرۆک ناتوانێ لێیان توڕە بێت لەسەر ئەو کردەوەیە ناتوانێ بەڵکو لێیان سەرۆک توڕە خۆی بێ. لێپرسینەوەی لەسەر ئەکرێ سەرۆک گەر بێ قسەیان لێپرسینەوەی بکات. لێ ئەکەن وەرە تۆ چۆن بە قسەیان ناکەیتن قەرار لای ئەوانە لەو کاتەیا ئیتر تەواو مەڵێ من سەرۆکم ئەوە جێگرە ئەوە فڵان ئەوە فڵان نەخێر حیمایە خۆی بەس ئەگەر بەسیترین پاسەوان بێ لەو کاتەیا لە درعە بەشەریەکان بڕیار لای ئەوە ئەو قەرارە داتن بەڵێ. باش پرسیارەکە لەوایە یانی سە باسی ئەوەت کرد جێگر چەند وەکو سەرۆک گرنگە پاراستیان و بردیانوانە شێوازی دەسەڵاو دەستا و دەستکردنی دەسەڵاتەکان بۆ سەرۆکایەتی ئەمریکا چۆنە ینی بەڕاستی؟ کە سەرۆک بۆ نمونە لە کردەوەیەکی وا لە ناوچوو کێ جێگرەیەکرێتەوە کە جێگرەکەی لە ناوچوو کێ جێگەی ئەوە گرێتەوە؟ خۆی بە سلسلە دێتن سەرۆک کە نەمێنێتن بمرێ بکوژرێتن یان ئیستیقالە بدا واز بێنێتن جێگر ئەچێتە جێی ئەوەوە دوای ئەوە لە نوێنەرانەوە ئەچێت ئەگەر ئەویش نەما ئەچێتە جێی ئنجا ئەچیتە مەجلس شیوخ ئنجا ئەچیتە وەزیری دەرەوەی وڵات ئنجا ئەچیتە وەزیرەی خەزینە ئنجا ئەچیتە وەزیرەی بەرگری وڵاتەکە ئەم سلسلەیە ئەگەر نەما ئاوها دێنە جێگای ئنجا ئێستا گەر بڵێین ڤانس خۆی جێگری سەرۆکە بەڵام سەرۆکی مەجلس شیوخیشە هەر عەینی حاڵ بەڵێ سەرۆکی ئەوەشە لە هەمان کاتا جێگری ئەو دێتە جێی ئەو ئەیکاتن. ئەبەو سلسلەیە دێتن لە سەرۆک بۆ نائب بۆ ئەنجومەن ئینجا دێیتە وەزیری دەرەوە دێیتە وەزیری خەزینە دێیتە وەزیری بەرگری و ئاوها چیتە خۆ ئەگەر بڵێین ئەمانە هەمووی نەما گشتی لە یەک شۆنێکا بوون کۆبوونەوە تەقینەوە بوو جا بینای جا ئەوە هەر ڕێک لەو شوێنە بوون هەموویان لەوێ وەزیری کۆبووبوونەوە دەرەوە و بەرگری ها و تاکۆ ئێف پی ئای لەوێ کۆبووبووە هەمووی مودیر لەوێ بوون. گشتی لەوێ کۆبووبووە لەم حاڵەتەیا چێ وەریەگرێتن بەرپرسیارەتی بڵێین سی ئای ئەی وەریەگرێتن تاکو هەڵبژاردن نەبێت تاکو شتێک ئەکەن کە سەرۆکێ بەڵام دابمەزرێنن. کەلێنێکی ئەگەر ئەگەر هەرچەند لە مێژووی ئەمەریکا ئەمە دووبارە نەبۆتەوە ئەو هەمووە بەجارێ لەناو بچن بەڵێ. بەڵام ئەگەر لەناو چوون کەلێنی گەورە دروست ئەکا وانیە بە نسبەتە فەوزایەکی وڵاتەوە؟ گەورە دروست دەکا بەڵێ ئەوە نیە بە ئاسانی بڕواتە ڕێوە فەوزایە دروست دەکات و ئەو هەمووە نەمێنێتن لە ناوەڕاستدا. باشە لە مێژووی ئەمەریکادا نۆ جار مەسەلەن سەرۆک جێگرەکەی دانراوەتەوە خۆی نەماوە یا بە نەخۆشی بووە یا اغتیال کراوە کوژراوە یا ئیستیقالە کراوە حەزەکەم بە وردی باسی ئەوەم بۆ بکەی وەڵا ئەو نۆجارە چۆن بووە چۆن جێگرەکانیان بوون بە سەرۆک. یانی حاڵەتی یەکەم بڵێین کە ڕوویدا ئەوە بوو کوشتنی ئەگەر لە کوشتنەکان بێ عەمەلیاتی ئیغتیال چوار سەرۆک ئیغتیال کرا لە ئەمەریکا تاکو ئێستە کوژران جێگرەکانیان شۆنیان وەرگرتەوە دەستبەجێ چواریشی بە نەخۆشی ڕۆیی دانەیەکشی ئەویش ڕیشارد نیکسۆن بوو ئەو خۆی ئیستیقالەی دا لەسەر فەزیحەتی وەتەرگەیت کە ڕوویدا ئەو کاتەیە ئینجا جێرالد فۆرد جێگرەکەی وەرگرت بەڵام ئەگەر باس بکەین یەکەم کەس ئەبراهام لینکۆڵن بوو سەرۆکی ئەمریکا ساڵی 1865 بوو ئەو کاتەی بڵێین سوپای هەرێمی کۆنفیدرالی ئەمریکا بوو، کۆنفیدرالیەکان لێدرا تەقە کرا لە لایەن زەلامێکەوە جۆن وێڵکس کە ئاکتەر بوو ئەو کاتە بەناوبانگ بوو لە تیاترۆیا بڵێین لە مەسرەحێکا قاعەی تیاترۆ دانیشتبوو خۆی و خێزانەکەی و ئەفسەرێتر لەوێنانە کە ناوی هێنری بوو ڕائد بوو مێجەڕ دانیشتبوو، جۆن وێلکس لە پشتەوە هات فیشەکێکی نا بە سەری لە دواوە و لێی دا و هەتاکوو بڵێین ئەو مێوانەی لەگەڵیا بوو مێجەرەکە هێنری ئەویش خۆی و دەستگیرانەکەی لەوێ بوو پەلاماری یەکتریان دا بەڵام توانی جۆن وێلکس بە چەقۆ لە هێنریش بدا و دەربچێ لەوێنانە بەڵام دوای دوانزە ڕۆژ لە مەزرەعەیە لە ڤیرجینیا دۆزرایەوە و قبوڵ نەکرد تەسلیم بێتن و کوشتیان لێیان دا کوشتیان. ئەمەیان یەکەم هین بوو ئەبراهام لینکۆڵین بڵێن ئەو کاتە بەڵام ئەبراهام لینکۆڵین پێش ئەوەی محاوەلەی ئیغتیالی کرابوو پێش ساڵێ بەڵام سەری نەگرت لە 800 و 1865 بەڵێ لە واشنتن لە یۆنانە کوژرا عەمەلیەی کوشتنی سەرۆکی دووەمی بڵێن ئەمریکا کە کوژرا جیمس کارڤین بوو ساڵی 1881 بوو لە مەحەتەی قیتاری باڵتیمۆر لە ئەمریکا لێنانە لە لایەن یەکێکەوە دوو فیشەگی لێدرا فیشەگێ لە شانی درا و فیشەگێ لە پشتی ئەویش بە نەخۆشی گەنگری دوایەوە کۆتایی پێهات و مرد جێگرەکەی چووە شۆنی ئەو و بووە سەرۆکی ئەمریکا کە وتمان ئێمە گەر سەرۆک نەمێنێت جێگرە ئەچێتە شۆنی ئەجا دوایەوە ویلیام ماکنلی بوو لە ساڵی 1901 لە بڵێین مەعبەدێکی میوزیک مۆسیقا و ئەوانە بوو لەوێنانە عەینی تەقەی لێکرا و کوشتیان و لە هەمان کاتە جێگرەکەی هەمیسان هاتە جێی. چوارەم سەرۆک کە بڵێین لە ئەمریکا کوژرا ئەویش جۆن کەنەدی بوو ساڵی 1963 بوو لە کاتێکی مەوکبی ڕیاسی لە ناو سیارەکەی خۆی و خێزانەکەی و لەگەڵ عمدەی تکساسیشی لەگەڵا بوو لە داڵاس. لەوێ تەقەی لێکرا لەلایەن سەربازێکی پیادەی دەریای ئەمریکا، مارێنز بوو، کە ناوی لی هارفی بوو، لی هارفی ئۆزاڵد، لە باڵەخانەیەکا لە قاتی شەشەما لەوێنانە شوێنی کتێبی قوتابخانە بوو، لەوێوە دوو فیشەگی لێدا، دانەیەکی لە پشتی دا و لە قوڕگیەوە دەرچوو، دانەیەکشی لە سەری دا، هەتاکوو عومدەی تکساسیش بریندار بوو لەوەیا. ئیتر لێیدا لەوێنانە کوژرا جۆن کەنەدی، بەڵام ئەوەی سەیرە کەیسی جۆن کەنەدی وەکو کەیسەکانی تر نییە، یانی ئەگەر بڵێین ئەبراهام لینکۆڵن عەمەلیەی کوشتنی کێشەی کۆنفیدرالیەکان بوو، ئەو کاتەی کە بڵێین حەقی مافی ڕەشپێستەکانی دا کە بەندە نین ئیتر زانیت کۆنفیدرالی زۆر هەبوو لە زیندانە ئەیان ویست بیگۆڕنەوە بەوە پێش ئەو عەمەلیەتە موهیم ئەم بەس کەیسەکەی جۆن کەنەدی تاکو ئێستا دانەخراوە، چونکە ساحێب مەلهایەکی شەوانی داڵاس، کاتێک کە لە داڵاسەوە لی هارفیان بردە تکساس، لە ژێرزەمییەکا لەوێنانە لە ناو مەرکەز شورتە، ئەو زەلامە تەقەی لێکرد و کوشتی و قەزیەکە ئاوها بەو شێوازە ما. تاکو ئەمڕۆژەش کێسەکە دانەخراوە، ئەسبابی کوشتنی مەسەلەن ئایا وڵاتی قول بوو دەولە العمیقە بوو سیاسەت بوو هەرچی جۆرێ بوو ئەو کەیسە دانەخراوە تاکو ئێستە و نهێنی لەسەرایە ئەمە ئەم سەرۆکانەی کە بڵێین لە هەشت سەرۆکەکەی کە بڵێین کوژران و مردن بەڵێ. چواریشان بە نەخۆشی. چواریان بە نەخۆشی ڕۆیشتن ئەو جێگرەکانیان هاتن لەو چواری کە بە نەخۆشی ڕۆی ولیام هێنری بوو ئەو ڕۆیی زگاری تایلۆر بوو ئەویش ڕۆیی، بەڵام کە ئەوەی ئیستیقالەی دا بڵێین ڕیچارد نیکسۆن بوو ئەویش لەسەر فەزیحەی وەتەرگێت جێراڵد فۆرد هاتە شوێنی، تەبعەن بۆ ئاگاداری سەرۆک نییە محاوەلەی ئیغتیالی لەسەر کرابێ ها ئەوەت پێ بڵێم جۆ بای جۆ بایدنیش پلانی بۆ دانرابوو یانی اغتیال هەموویان بکرێ محاوەلە کراوە بۆ تیرۆر هەموویان بیل کلینتۆن جۆرج دەبڵیو بۆش، جۆرج بۆش باوک، ڕۆناڵد ڕیگن، یانی ڕۆناڵد ڕیگن خۆ حادسەکەی بە ئاشکرا دیارە 1981 گەنجەکە تەقەی لێکرد لای سەیارەکە و فشەگێکی لێدا پەراسویەکی شکاند و سیەکەشی کون کرد ئەویش بۆ چەند کاتژمێرێک جێگرەکەی وەری گرت هەتاکو ئەو عەمەلیاتی کرد و نەجاتی بوو دەریچوو ئەویش کوشتنەکەی لەسەر چی بوو شەخسی بوو حەزی لە ئافرەتێک کردبوو ئاکتەر بوو ئەیویست ئەویش وەکو ئەو مەشهور بێ لە چێ بدا لە چێ بدا لەسەر ئەم کەیسەی ئاوها لەسەر داندرابوو بەڵام ئەمانەی کە کوژران و ڕۆیشتن زۆری سیاسی دەروونی نەخۆشی مێشک ئەمانەی کە کراوە هەیانە بەڵێ. لە لە حادیسەکەدا کۆمەڵێ چەک بەدەست دوابەدوای تەقەکردنەکە و هۆڵەکە شەڵەژا کۆمەڵێ چەک بەدەستی جۆراوجۆر بینران ئەمانە کێ بوون ئەم چەک بەدەسانە؟ ئەمانە خۆی تیمی تایبەتی بڵێین حیمایەی سەرۆکن ئینجا ئەمانە پێک هاتوونە لە چەند بەشێکەوە نیە یەک بەشێ هەتاکو بەشێک هەیە پێ وترێ کات CAT Counter Assault Team ئەمانە پێک هاتوونە بەشێک هەیە درعی بەشەری سەرۆکە پاراستنی سەرۆک ئەمانە خۆیان گیانیان ئەبێتە درع بۆ سەرۆک لێنانە تیمێ ترت هەیە جیاوازە تیمی ناوەندیە ئەمە تیمی خەتی یەکە line one ئەمە دووە ئنجا سێت هەیە ئەمانەی یەکەم کە بڵێین دایمەن چەکەکانی کە هەڵیەگرن دەمانچەیان پێیە لەگەڵ درعی جنتاشیان پێیە زۆری دەمانچەکانیان ئەوەی ڕاستی بێتن لە جۆری سیگزاوەرە سیگزاوەری ئەڵمانی خۆی ئەڵمانی نیە بەتەواتی سویسراش بەس جارە لانی لەوە ئەبێ چەکەکانیان سیقەی لەسەر بێتن و دیقەی ئیسابەی هەبێ لێدانی هەبێتن ئەم جۆرە چەکانە لەبەرەوە زۆربەیان زۆربەیان سیگزاوەر بەکاردێنن هەرچەند ئێستا سیگزاوەر ئەمریکا خۆی دروستیەکان لەناو ئەمریکایان ئیمتیازی شەریکە ئەڵمانیەکەی هەیە مەجموعەی دووەمی دەوروبەری ئەمانە دەمانچەی کڵۆک هەڵەگرن. کڵۆکیش دەمانچەیە نەمساوییە و دیقەی ئیسابەیە و سیقەی لەسەرایە بەکارهێنانی. ئەمە ئەم خەتەی کە باسیەکەین. ئەمانەی دووەم ڕەشاش هەڵەگرن. چەکی بچووک ڕەشاش ئەمانە کە هەڵەگرن. ئەم جۆرە چەکانە لە جۆری FN بی نەوەتە. ئەم سیلاحە سەریعە زۆر سەڵیکە ئەتەقێنی زۆر سەریعە bolt action ی بڵێین ڕەد فعلی لەرزینی ئەم چەکانە کەمە وەکو کەڵاشنکۆف و چەکی تر نییە کە زیاد بلەرزێ لە دەستەوە عەمەلی bolt action ی پێ ئەڵێن لەرزینەوەی کەمە ئەمانە بەکاری دێنن ئەمانە بۆ شەڕی نێزیکی ناو بیناکە و دەوروبەری ئەنجا دوای ئەوە تیمێ ترت هەیە. لە دەرەوە ئەبێتن نیتاقی دەرەوە ئەبێتن ئەمانە چی هەڵەگرن ئێم فۆر بازنەی سێم ئەمانە ئێم فۆر هەڵەگرن ئێم فۆر گرپینەکەی هەڵەگرن بەس بە کامل معداتەوە دوربین لیزەر هەموو تکنۆلۆژیایەکی کە هەبێتن لە سیلاحە تیایەتی ئەم چەکانەی کە هەڵیەگرن ئەمجا تۆ لە دەرەوەی بیناکە کۆمەڵی قەناسەکانت هەیە کە دابەشەکرێن لەسەر بیناکان و دەوروبەری و باڵەخانەکانە، بۆ نموونە هەتاکو قەناسی باڕێتیش بەکاردێنن دوانزە point حەوت ملیم، یانی توانای ئەوەی هەیە بەعزە فیشەکێک هەیە لە پشت دیواری بلۆکیش لێی بدەی کونیکە و بیشی کوژێتن کە بزانی ئەو شوێنە لە چۆ خۆی مات کردووە ئەو کەسە. ئەم جۆرە چەکانە بەکار دێنن و ئەم جۆرە تیمەیە لە دەوروبەری کە سەرۆک ئەپارێزن. تەبعەن جگە تۆ تیمی ترتشت هەیە چونکە لەوێنانە ئێف بی ئایت هەیە جگە لەوە تۆ بڵین گەڕسۆنت هەیە ئەوانەی کە خزمەتەکەن لە ژوورەوە ئەوانەش ئەفسەرن چەکدارن تۆ نایان ناسیتن و هەیە لە ناو خەڵکەکەش دانیشتووە وەکو مێوان عەزێیەکی لەبەر کردووە یا چاکەت و پانتۆڵێکی لەبەر کردووە. ئەویش چەکی پێیە لە کاتی پێویست خۆیان یەکتری ئەناسنەوە. ئێستا چۆن بڵێین لە ناو فڕۆکەی مەدەنی تەیارە هەموو تەیارەیەکی فڕۆکەی مەدەنی ئەفسەرێکی تیایە ئەمن بۆی فڕۆکەکە بپارێزێت دەمانچەی پێیە موزیفەکان و کاپتن و ئەوانە ئەزانن لە چ سکەمبیلێ لە چ کورسیە ژمارە چەند دانیشتووە ئەمەش عەینی حاڵەتە لە ناوی لە ناو ئەو خەڵکە سەیرەکەی دانیشتووە و بڵێین گەڕسۆنەکانیش تیایەتی چونکە تۆ لە حاڵەتی کوشتنا ئەبێ ئاگادار بیتن ئەم تیمانە سەی ئەوە ناکەن شتەکە شەخسی فەردی یەک کەسە ئەگەر سەیری عەمەلی ئیبراهام لینکۆڵن بکەین کۆن تەنها جیمس هین نەبوو وێلکس نەبوو بە تەنیا نەخێر چوار کەسێکی تری لەگەڵا بوو دوانی چوو بۆ کوشتنی وەزیری دەرەوە دوانیشی کوشتن بۆ جێگرەکەی بەڵام عملیەتەکە فەشەلیەنە بۆیە لە ناو ئەو خەڵکانە خەڵکی کە هەبێتن بەشدار بێ لەگەڵ ئەو کەسەیە ئەم بیان شڵەژێنێ ئەو تەقە لە سەرۆک بکا بیکوژێ لەبەرئەوە ئاوها دابەش ئەکرێن و ئەگەر بشبینی چەکەکان یانی خەڵکەکە کە هاتە ژوورۆ چەکدارەکان هەموویان ڕوویان لە خەڵک بوو یەک بە یەک نەک لەناو ئەوانیشەوە نەک کەسێک لەناو هەبێت. ئەوانی ترەوە لەناوەوەش خەڵکی سەیرەکە سەیریان ئەکرد چەکەکانیان ڕوو لەوانە بوو نەوەک یەکێ حەرەکەتێ بکا دەست بە سیلاح بەرێت یانی بێ دەست بەجێ لێیدەن بیکوژن بەڵێ بەڵێ. باشە یەکێکی تر لەو ڕەسمانە کە چەکدارێکە ئەگەر هاوکارانم ڕەسمەکە بگەڕێننەوە بۆ ئەوەی پێشوو ئەمە. بەڵێ. جانتایەکی بە شانەوەیە، چاکەت و پانتۆڵ و بۆینباخ، چەکێکیشی بە دەسەوەیە. ئێمە چەکەکەمان تۆزێک ئەوە کردووە لەبەر بەڵێ سۆشیال میدیا، تێگەیشتمە. ڕێکارەکانی سۆشیال میدیا. ئەوە ئەو چەکە باشە لە ئەمە چییە وێنەکەم جانتایەکی بە. بینیوە، ئەو چەکە لە جۆری ئێم پی بەڵێ. سێڤنە، حەوت، بەڵێ. ئەمە چییە ئەم جلە ڕەسمیانە، بۆینباخ و جانتایەکی بە شانەوەیە و چەکیشی بە دەسەوەیە، ئەمە لە کام ئەمانە تیمیانە؟ ئەمە لە تیمی ناوەندیایە بڵێین کە ئەیکەن. نێزیکە بنەوە لە سەرۆک لە کارێ ئەو جنتایە تەبعەن خۆی پلاستیک هینە درعە ئەوەی ڕاستی بێتن یەکسەر ئەیکەیتەوە کە کردتەوە ئەبێتە درعێکی گەورە لە پێش سەرۆک دایەنیت و ئەی پارێزی ئەو چەکەش وەکو بە جەنابتم وت ئەمەیان لە جۆری ئێف ئێن نییە پی نەوەتەکە ئەمەیان ئێم پی سێڤنە کە هەڵیئەگرێتن لەگەڵ خۆیا عەینی سلاحێکی فەعالە سیقەی لەسەرایە و دیقەی ئیسابەی هەیە ئەو درعە ئەکاتەوە بۆ ئەی سەرۆک بپارێزێت تاکو بڵێین درعی بەشەری بتوانن سەرۆکەکە بەرنە دەرەوە و ئەمانە ئەمێننەوە دەرناچن ئەو شۆنە تەپارێزن تاکو سەرۆک ئەگاتە سەیارەی خۆی یان بگاتە ژێرزەمینێ لە شۆنێ بیپارێزن سەلامەت بێ شۆنەکەی. باش وەڵا دیمەنی زۆر سەرنجڕاکێشی تیا بوو کاک سەلام. بەڵێ. بە نمونە یانی هەندێ ڕەفتاری ئەو هێزە چەکدارانە ئەبینرا، ئەو هێزە جۆراوجۆرانەی کە جەنابت بە وردی باست کرد، ڕێک لە ئی فیلمەکان ئەچوو. لە فیلمەکانا چۆن یەکسەر حازر بەدەستن و دەست بۆ چەکەکانیان دەبەن و یانی هەڵسوکەوتی جیاواز دەکەن، ئەمە چۆن ئەخوێنیتەوە؟ کاک توانا مەوزوعی فلیمی ئەمریکا هۆڵیود ئێمە لە بەرنامەیە باسمان کردووە کە وەزارەتی بەرگری ئەمریکا بە هێزی ئاسمانیەوە بە دەریاتەوە بە زەویتەوە هەمووی لە خزمەتی هۆلیودایە هۆلیود کە فلیمێ دەرەکاتن دێتن سەیری ئەم سەربازانە ئەکات دێت سەیری ئەمانە ئەکات چۆن مەشقەکەن چیەکەن ئەڕوا تەتبیقێکا لەسەر فلیمەکە واتە ئەوەی کە لە فلیمەی بینی خۆی ڕاستیەکەیە کە ڕووەداتن لەوێنانە. هەر با بینەران بگەڕێنەوە سەیری فلیمی تۆم کروز بکەن ئەو هەموو ئێف هەژدەیە لە خزمەتی هۆلیودایە ئێف 18 تەیارەیەکی جەنگیە هی هێزی ئاسمانی ئەمریکایە سەیری بڵین کەشتیە جەنگەکان بنکەن ئاکتەرە چێتە بان هەمووی لە خزمەتی هۆلیودایە واتا لە هۆڵیود چ فلیمێکت پێ پێشانەداتن چۆن ئەکرێ؟ بۆ نموونە سەیرەکەی چوار کەس یەکێ دەستی لەبان شانەوەی پێشەوەی ئەڕوا ئەمە لە حەقیقەتا ئەمە مەشقەکانیانە هۆلیود پێتی پێشان ئەداتن. ڕاستیەکەی ئەمەیە. ڕاستیەکەی ئەوەیایە نەوەک لە فلیم بڵێی ئەوە موبالەغەی تیایە نەخێر ئەوەی لە فلیم ئەیبینی حەرەکاتی کە ئەیکەن لە ڕاستیەکەیا کراوە لەوێ بەڵێ. باش حەزەکەم باسی یانی ڕەنگە ئەمە پرسیاری خەڵکیش بێ ئەم پاسەوانانە ئەوەنە یانی مەهارەیان هەیە یان ئەم تیمە جیاوازانە مەرجی پاسەوانی تایبەتی سەرۆک چییە؟ جارێ پێش هەموو شتێ مەرجی ئەمانە یەک ئەمانە دانشگا ینی زانکۆیان خوێندووە ئەوە نییە بڵێ یەکێ بێنم کە خوێندەوار نەبێتن نا نەخێر چونکە زانکۆی خوێندبێتن ئەبێ سلوکی ڕەوشتی حاڵەتی نەفسی و ئەوانەی کامڵ بزانیتن. جگە لەوە دێیتە سەر مەوزوعی بڵێین لیاقەی بەدەنی. تۆ تەسەور کە ئەمانە داوای مەسافەی ڕاکردنێکی زۆریان لێکەن بە کاتێکی خۆیان دیاریەکەن. ئەبێ لەمەنە چرکەیە ئەم سەد مەترە ئەم 200 مەترە ببڕی بە ڕاکردنە. یانی کە ئەو مەشقانە ئەبینیتن. جگە لەوە ئەمانە مەشقی چەک بەردەوام، تایبەت، کردویانە و ئەیبینن. دیقەی ئەمنی ئەمانە جیاوازە لەگەڵ خەڵکی کەیە هەڵبژاردەی ئەمانە کە ئەیکەی. جگە لەمانە بۆ ئاگاداریت ئەمانە هەتاکو لە سەر شتێ دانشن کە پێی وترێ جیهاز درۆ دەرکردن، جیهاز کەشفی کەزب، خۆی ئەو جیهازە چیە وەکۆ گەر بینەران بزانن ئەوە نیە کورسیەکە لە بانی دانشی وت و پرسیار و ئەوانە و هەڵت بخەڵەتێنن نا نەخێر لاپتۆپێکە داندراوە لە بان کورسیە دانشی ئەم پەنجەیە تەبەستنەوە بە حەلقەیەک وایەرە بەستراوەتەوە بە لاپتۆپەکە لەگەڵ دوو تەلی نایلۆن بە سینگتەوە دانەیە لەبان سینگتایە ئەلێرەوە دانەیە لەبان ناوکە بێ زگ چەند پرسیارێکت لێ ئەکاتن و پرسیارەکانیش تەنها yes or no یان ئا یان نا ئەو پرسیارانە سێ تاکو پێنج پرسیارە بێت دووبارەی ئەکاتەوە بەردەوام تاکو ئەوەی بزانێتن ئەم کەسە نەبزی دڵی و حاڵەتی ئەگۆڕدرێ درۆکە یان نا جگە لەم حاڵەتانەی کە تۆ ئەیبینیتن ئەم کەسانە مەشقی وایان بینیوە خۆشاردنەوە لەناو شۆنێکی خەڵکی تیا بێتن ئالن ئەوە هین ببێتن بەردەوامیش مەشقە بینەوە بەردەوامیش تدریبی لیاقەی بەدەنی و ئەوانە ئەکرێتن ئەمانە حەڵلقەیەکن ینی چۆنە ڵین داپۆشراو ئەوە نییە ئەمە زەمانی سەدام عەبدحمود بێنە وەرە حیمایەمی عەبدحمود خەلفیەت چییە بە واسیتە و خزم بە واسطە و خزمایەتی بێنە ئینجا وەرە تۆ لەم حاڵەتەیە شەخسێ ئاوها بێنێتن و وەڵا خزممە ئەبێتە حیمایەم و لە کاتی شەڕا تەقە سەرەکەی ئەو پێش من ئەکوژرێتن ئێ باشە من خەریکی ئەو بم یان خەریکی شەخسی خۆم بم کاکە تۆ پێویستیت بە خەڵکێکە مەشقی بینیبێتن ئەو مەوزوعی خزمایەتی تیا نییە. ئەو خزمە ئەگەر مەشقی نەبینێتن ئەم دەورانەی نەبینێتن بە کەڵکی ئەو شوێنە نایە کە من دایبنێم وەک تو عەبدوحمود و جگە لەوە و ئەوانەی پێشووشیان هەموویان هەتاکو ئەگەیتە پێم وابێ یەکەم بە کەس سەڵاح هەموو میرزا وەرزێکیش اختیبار ئەکرێنەوە ئەم هەموو وەرزێک پاسەوانە. اختیبار ئەکرێنەوە ئەبێ دووبارە زانین بکرێتەوە تواناکەی وەک خۆی ماوە؟ تواناکەی وەک خۆی ماوە وەزنی وەکی خۆیەتی یان نا ئەوە نییە بڕواتن بۆ خۆی بە کەیفی خۆی قەڵەو بێتن و زەعیف بێت نا نەخێر هەمووی حیسابی تیایە هەمووی خوێندراوەتەوە بەڵێ ئەم جۆرەنە ئەوها بن ئەم تیمانە. زۆر باشە لە ناو هەر ئەو ڕووداوەیە یەکێک لە مەسەرن کارەکتەرە سەرەکیەکان بۆ نمونە سەرۆکی FBI بوو کاردانەوە مخۆمەخۆی زۆری دروست کردووە چکە لە کاتی تەقەکردنەکە لە ژێر مێزێکا بینرا چوو بۆ ژێر مێزەوە ئاساییە کەسایەتیەکی ئەمنی بەهێز سەرۆکی دامەزراوەیەکی زۆر گرنگی ئەمریکا ئاوا یانی لەو کاتە بشڵەژێ و بچێتە ژێر مێزەوە؟ نا نەخێر تایبەتی کە ئێف بی ئای بێتن یانی ئێف بی ئای شتێکی جیاوازە لە ئەمریکا ئەوەی ڕاستی بێتن دەسەڵاتێکی زۆری هەیە هەتاکو لە دەرەوەی ئەمریکاش ئەمانە ئیشەکەن و هەمووشیان هەڵبژاردەن intelligent کامەی زیرەک بێتن توانای زۆر بێ ئازا بێتن یاڵا هەڵیەبژێرن ئەم زەلامە خەلفیەتی ئەوەی نییە کە ببێتە ئێف بی ئای ئەم زەلامە پارێزەر بوو محامی بوو دوایەوە بۆ مدعی عام بۆ ماوەیەکی زۆر ئەم زەلامە ترامپ خۆی هەڵی بژارد هێنای لەوێ داینا بۆ ترامپ وایە زانی یعنی ئەو بە بڕیاری خۆی بە مێشکی خۆی ترامپ وڵاتی قول دەولە العمیقە لە ناو ئەمریکا FBI ئەم زەلامی هێنا ئەم زەلامە بڵین وەلائی. کامڵ بۆ هتلەر بۆ ببورە بۆ ترامپە ڕەفیقێتی زۆر ڕەفیقێتی زۆر لێی نێزیکە بۆ ئەوە بۆ خزمەتی ئەوە لەبەرئەوە هەڵی بژارد کە بیکاتە ناوی گۆڕانکاری لە ئێف پی ئای بکاتن زەربە لە دەولە العمیقە بدا لە ناو ئێف پی ئایە بەڵام مستەوای ئەوە نییە لەبەرئەوە لە کاتی تەقەیا چووە بن مێزەوە خۆی شاردەوە بۆکەر بزانی ئێف پی ئای دایمەن لە پێشەوەن لە شەڕە لە موی هەتاکو لە ناو شۆنی ترامپا کە جگە لەو تیمی حیمایانە ئێف پی ئای لوێنانە بوو ئەوانی شینیانە کرد یانی شەڕیانە کرد مستەوای ئەوە نییە کە لوێنانە بێتن تەنها هێناوێتی ئەمە لە کاتێکیشە کاک سەلام ئەر لەو نامەیەی کە تەقەکەرەکە نووسیبووی بەڵێ وتبووی پاتێڵی سەرۆکی ئێف ئای بی ئای تیا نییە پەیوەندیم پێوە نییە ئەوە ئامانجم نییە ئەوانەی کە ئامانج من بەس ئەمە ئامانجم نییە نەخێر ئینجا چوو بە بن مێزەکەوە خۆی شاردبوو بەڵێ. ئەم نوقتانەی لەسەر گیراوە تەسەورەکەم بە لایەنێکی خراپ بەسەریا بشکێتەوە ئەم ڕووداوە چونکە قسەیەکەیە ئیسە لە ناو میدیا ئەمەریکیەکانا کە ڕەنگە لە پۆستەکەشی لاببرێت. ئەبێ لابچێتن چونکە مستەوای ئەوە نیە کە لە مدیری ئێف پی ئای بێتن لە ئەمەریکا. باشە وەڵا هەر لەسەر ئێف بی ئای یانی دایمە لە فلیمەکانیشا هەم دیسانەوە زۆر بیستومانە ئێف بی ئای جوڵە و چالاکیەکانیان ئێف بی ئای خۆی چییە بەڕاستی خۆی کاریان چییە؟ ئێف بی ئای خۆی دامەزراندنی تەواو کە بەهێز کرا لە لای ئێدگارەوە بوو، جێ ئێدگار. بەڕاستی ئێف بی ئای نەوەک هەر پۆلیسە وەکو خەڵک کە بیزانێتن یانی دەسەڵاتی بەسەر پۆلیسی ئیعتیادیە نەخێر هەواڵگریشە و ئیشیان نەوەک تەنها لە ناو ئەمەریکایە هەتاکو لە دەرەوەی ئەمەریکا هەن تایبەتی لە سەفارات و لە قونسولیەکانا ئەمانە هەن دەسەڵاتیان هەیە بۆ گرتن دەسەڵاتی 200 جۆر جەریمەی جەنائی کە بگرن فەسادی بڵێین گەندەڵی ناو حکومەت لە مەسئولەکانە هەر کەسێ بێ هەر وەزیرێ بێتن دەسەڵاتی ئەوەیان هەیە کە بیگرن و بیدەنە دادگا لەبەرئەوە فراوان ئێستا بۆ نموونە لە ناو ئەمەریکا ئەگەر لە ویلایەتێ لە ویلایەکانی ئەمەریکا با بڵێین ئەگەر لە کۆڵۆرادۆ بێتن لە دیترۆیت بێ لە هەر چۆنێ بێتن یەکێ جەریمەیە بکا عەمەلیەتێ کوشتن بکا و هەڵێ بڕواتە ویلایەتێکی ترەوە با بڕوا بۆ نموونە بۆ تکساس کە بەناو بانگە لە ئەمەریکا پۆلیس بۆی نییە دوای بکەوێتن پۆلیسی ویلایی کۆڵۆرادۆ بێ بۆ نمونە بۆی نییە دوای بکەوێتن پەڕێتەوە بۆ ئەو بەر بەڵام FBI سەڵاحەتی ئەوەیە FBI سێ پیتە F یعنی بە بڵین خۆمان باسی کەین لای خۆمان ئخلاص بیەکە ئازایەتی باشە و ئایەکە دەستپاکی دەستپاکی نەزاهەت دەستپاکی بەو مەعنایە دێتن. ئەمانە هەتاکو یەکێ لە گرنگترین عەمەلیەکانی کۆن کە کردبیان تۆ تەسەور بکە تاکو چ ڕادەیە مستەوایان هەیە ئەمانە کە ئەڵێی intelligent یانی زیرەکەکان زۆر زیرەکەکان کۆمەڵێ ئێف بی ئای لە ناو ئەمریکا چوون خۆیان کرد بە نوێنەرانی عارەب خەلیج بڵێن عگاڵ لەسەرەکان ڕەشوەت بە مەسئولەکانی ئەمەریکا بدەن بۆ بەعزە ئیشێ بەڵام ئەو وەزیرانە و ئەو مەسئولانە نەیانەزانی ئەمانە نوێنەری عارەب نین ئەمانە خۆیان ئێف پی ئاین بەدوایان ئەگەڕێن هەموو ڕەشوەتیان وەرگرت و هەموویان دەستگیر کرد یانی سەڵاحیەتێکی ئاوا هەیە ئێف پی ئای ئەمریکا بە بێ ئێف پی ئای کۆنتڕۆڵ ناکرێتن ئێف پی ئای جیایە سی ئای ئەی جیایە. ئەمانە هەرێکی ئیشی خۆیان هەیە. بەڵێ. جا هەر لەسەر ئەوەی کە خۆیان کردووە بە نوێنەری عەرەب لە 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 بابەتی ئەوەی پاسەوانی تایبەتی سەرۆکە یەکێک لە بەرجەکان کاک سەلام زمانی دووەمیش بزانێت. ئەبێ بزانێت. کە دەچێتە بەڵێ. وڵاتێکی تر و دەچێتە ئەوانە. وڵاتێکی تر ئەبێ زمانی دووەم بزانێ. بەڵێ. کە باسی ئێف بی ئای دەکرێت ناوی سەرۆکێکی یان بەڕێوبەریکی زۆر بلیمەتی ئێف بی ئای دێتە ئاراوە. بە تایبەت سەر لەم ڕووداوەوە هەم ناوی هاتۆتەوە ئاراوە ئەمە کێ بوو چ ڕۆڵێکی هەبوو لە ئێف بی ئایا ئەم پیاوەیە پێ وایە جێ ئێدگار ئەمە لە ساڵی 1924 ئەو کاتە دەستی پێکرد و FBI دامەزران جگە لەوەی کە بڵین لە وەڵەوە بەس تەنها گەر پۆلیس و ئەوانە بێتن کردیە هەواڵگری و ئەمە پێشی خست بە ڕاستی ئەم ئێف پی ئای دروست کرد بەم شێوازەی کە ئەمڕۆ ئەمریکا هەیەتی. بەڵام ئەوەی سەیر بوو یانی دەسەڵاتێکی وای سەیر هەبوو ئەمە مدیری ئێف بی ئای بوو هەشت سەرۆکی ئەمریکا گۆڕا ئەمە هەر مدیری ئێف بی ئای بوو بە شەرتێ. بڵێین دووسێ مەلەفی ئەگەر فەساد بێتن، فزیحەت بێتن، مەوزوعی ئافرەت بێتن، هەمووی گرتبوو لەسەر هەموو سەرۆکەکان و هەموو وەزیرەکانە. هەمووی خستبووە ژێر دەستی خۆی. هەمووی لەژێر دەستی خۆی بوو. بۆ ماوەی 42 ساڵ ئەمە مودیری حوکمی ئەمەریکایە کرد ئێف بی ئای تاکوو حەفتاکان 1972 بوو وابزانم بەڵێ هەتاکوو هەزار دوایەوە مەجلس شیوخ بڕیاری دا یانی تەواو مدیر ئێف بی ئای نابێ لە دە ساڵ زیاتر لە جێی خۆی بێتن ئەبێ گۆڕانکاری تێ بکرێتن نەوەک یەکێکی وەکو جی ئیدگار بێتەوە کە ئەم حوکمە بکاتن ئەم دەسەڵاتەی هەبێتن و وڵات هەمووی بکەوێتە بن دەستیەوە و سەرۆکەکان هەمووی مەلەفیان لەسەریان هەبێتن و هینی بکەن تەبعەن زەلامێ زیرەک بوو بەڕاستی بلیمەت بوو توانی خۆی ڕابگرێ لەو پلەیە لەو مەنسەبە و نەشکوژرێ تاکو ئەو هەموو 42 ساڵەی کە مدیری ئێف بی ئای بوو بەڵێ. زۆر باشە کاک سەلام من ناوبڕێک وەردەگرم بۆ پرۆگرامەکە دوایی دێینە سەر تەوەری دووەمی پرۆگرامەکە و باسکردن لە ئێران بەڕێزان ناوبڕێک وەردەگرین و لەگەڵتان بەردەوام دەبین. دووبارە سڵاوتان لێبێ بەردەوام دەبم لە بەرنامەکە لە باسکردنی دوایین پێشهات و ڕووداوەکان سەبارەت بە نێوانی ئەمریکا و ئێران و ئەو ئاگربەستێک کە کراوە تاوەکو ئێستا بە خۆتان دەزانن بەردەوامی هەیە بەڵام ئێرانیش سوورە لەسەرەوەی کە ئەو مەرجانەی کە ئەمریکا دەیەوێت بەرامبەر بە ئێران جێبەجێ بکات ئێران پێی ڕازی نییە. گفتوگۆکەم درێژە پێ دەدەم لەگەڵ کاک سەلام کاک سەلام بابینە سەر باسی ئێران و ئەمریکا تاوەکو ئێستا ئەوەی کە هەیە ئێران سوورە لەسەرەوەی نەچێتە ژێر باری مەرجەکانی ئەمریکا. ئەم هەموو هێز و بڕوا بەخۆبوونەوەی ئێران لە چیەوە سەرچاوەی گرتووە؟ ئێران ئێستاکە بڵێین چوار کارتی بەدەسەوەیە. کارتی یەکەمی بەکار هێناوە ئەویش کە بڵێین هرمزە، مەضیق هرمز، کە من دایەخەم و ئیکۆنۆمی دنیا هەمووی تێکەچێتن و ئەوروپا وێرانەبێ، ئاسیا تەزەخۆم، سوتەمەنی نامێنێ، زۆر فڕۆکەخانەیە مەسەلەن بڵێین شەریکەی فڕۆکە و ئەوانە هەیە ناتوانن ئێستاکە فڕۆکە بفڕێنن وەکو جاران بەو شێوازەی کۆن لەبەر سوتەمەنی گرانی و ئەوانە و دەست ناکەوێتن. ئەمە کارتی یەکەمە کە بەکاری هێناوە ئێران. کارتی دووەم کە بەدەستیەتی بیری لێ ئەکاتەوە و ڕازی نابێ بەم شەرتانە ئەویش بابلمەندەبە، مەزیق بابلمەندەب، کە بڵێین لای یەمەن حوت بەدەست حوسیەکانەوە ئەوە بەکار بێنێتن، کارتی دووەم بۆ لێدانی کەشتیەکان کە ئیتر بە قەنات سوێسە بە دەریای سوورا نەتوانێ ڕەت بێ بە خواری ئەفریقیاوە جەنو ڕەئس ڕەجاء الصالح و بسوڕێتەوە ئەوەش مانگی زۆرێ و کاتی زۆرێ و خەرجی زۆری ئەوێتن ئەویش هەر ئیکۆنۆمی ئیقتسادی وڵاتان وێران ئەکات و شەریکاتی تەئمین نرخی بەرزەکاتەوە و هەتاکوو کرێی کەشتیەکانیش بەرزەبێتەوە. کارتی سێیەمی ئەگەر بەکاری بێنێتن ئێران لەم حاڵەتەیە ئەویش بڵێین پایپی نەوتەکانە، بۆری نەوتەکان. تایبەتی ئیستا گەر سەیری بکەین سعودیە وەک وڵاتانی کەنداوی تر نییە ئیمارات و قەتەر ئەوان تاکو ئێستا توانن لە نێوان چوار پێنج مەلیۆن بەرمیل ڕۆژانە ئاودیو کەن بە بۆری بۆ مینائی یەنبع لەسەر دەریای سوور و لێونانە ڕەوانی کەن. ئەمە کارتی ئاخیری کە بەدەستی ئێرانەوەیە خەتی ئەنتەرنێت. لە مەزیق هرمز و لە ناو دەریا. لەبەر ئەوە ئەم کارتانەی بە دەست ماوە و هەوڵ ئەداتن ڕازی نابێتن بەو شەرتانەی بەڵکو ئەمەریکاش تەنازولاتێ بکا بۆی ڕازی بن و بگەنە ئیتیفاقێکی کۆتایی و شەڕ ڕابگرن. تەبعەن ئێران لێرە شەڕ ڕاگرتنی چۆن ئەبێتن؟ شەر یانی چۆن ئەڵێین تەقە ڕابوەستێ بەردەوام ئەوە نییە وەقتی بێتن کاتی بێتن نا نەخێر. ڕایبگرێتن بەردەوام و لە نێوان ئیتیفاقێکی دووەلیشا بێتن و ئەبێت چین و ڕووسیا لە ناوی بن بەشدار بن بەشدار بن بەشدار بن لەمەیا بەڵێ. باشە جەنابت دەزانین یانی گەمارۆ قورسەکەی ئەمریکا بەردەوامی هەیە بەڵێ. لە ڕووی دەریاییەوە بۆ سەر ئێران ئێران تا کەی بەرگەی ئەم گەمارۆ قورسە دەگرێت؟ ئێران تاکو کەی تاکو بڵێین ئێستا تۆ مەخزونی نەوت ئێران وەکو فەنزەوێلا نیە، وەکو سعودیە نیە کە بتوانێ مەخزونی نەوتی هەبێتن، ئەگەر سەیری عەبادان بکەی جەزیرەی خەرەج بەندەر عەباس یانی تۆ لە خەرەجا سی مەلیۆن بەرمیل نەوتت مەخزونتە بێتن. ئێستا کە ئێران وای لێ هاتووە ئەو کەشتیانەی خۆی ئەهێنێتن هەمووی پڕێکە لە نەوتی خام و لەناو کەنداو وەستاوە. چونکە چۆن مەخزونت نامێنێتن ئەبێ ئنتاجت کەم کەی یان بیرەکە ڕابگریتن جگە لەوە ئەو کەشتیە کۆنانەی کە هەیەتی ئێستاکە دەستکاریەکە ئەیهێنێتەوە ئەویش نەوت پڕەبێتەوە نەوتی خام و ڕائەوەستێ لە ناو کەنداوە بەڵام کاتێک کە تۆ ئەمانە پڕ بوو چیت بەسەر دێ ئەبێ بیرەکە ڕابگری کە بیرت ڕاگرت کۆتایی بیرەکەیە بیر وێران ئەبێ کە ڕایبگریتن تۆ کە بیرت هەڵقەند دەستت پێی کرد نەوتت لێ ڕاکیشا زەختی غازت هەیە ئاوت هەیە کە دات خست قەپاتیت کرد زەختەکە نامێنێتن ئەو زەختی غازەی کە بڵین لە ناو کونی بەردەکانا ڕەتە بێ قەتیس کە دەبێت چۆرەڵی. بەڵێ ئاو ئەچێتە ناویەوە دائەخرێ عەمەلیەی تقەنیەی بڵێی ئەمە دووبارە بیکەمەوە پاکی کەمەوە شتێکە تەقریبەن بڵێین خەیاڵیە ئینتاجی ئەو بیرە نامێنێتن وەکو ئەوەی کە تۆ جاران کردوتەتەوە نەوتی لێ ڕاکێشی تەبعەن ئەمە زەرەر زەڕبەیەکی زۆر گەورەیە زەرەرێکی زۆر زۆر گەورەیە نەوتیش مادەیەکی عزویە یانی تۆ سەیری بکەیت دایبخەی دەرکردنی زۆر زەحمەتە بێتن لێرە ئێران کە مەخزون پڕە بێتن چیەکاتن مەجبور یان بە شەرت ڕازیە بێتن یاوەتا بیرەکانی دائەخاتن. ئەم عەمەلیەتە ئاوها بێتن. باشە لە ڕووی سەربازییەوە چەکی گەمارۆ یەعنی چی؟ چەکی گەمارۆ ئەستە تۆ هەموو وڵاتێ لە دنیاە مەڵێ ئەم وڵاتە بەهێزە و هەموو چەکی خۆیەتی هەموو وڵاتێ پێویستی بە وڵاتی دووەمە بۆ نموونە ئێستاکە ئەگەر بڵێین تایوان، تایوان وڵاتیش نییە بەڵام تۆ پێویستیت پێیەتی یانی microchips ڕەقائقی ئەلیکترۆنی زۆربەی لە تایوانەوە دەرەچێتن کە لە موشەک و تەیارە و سەیارە و هەموو چتێ دروست دەکرێتن یانی بەکار دێتن بەکاری دێنیتن تۆ هەتاکو ڕووس پێویستی پێیەتی بۆ موشەکەکانی ئەمریکا پێویستی پێیەتی ئێران پێویستی پێیەتی واتا تۆ کە ئەمەت کردە سەری ئەم پارچانە نەگا پێی زەرەرێکی زۆر گەورەیە بۆ ئەو وڵاتە. جگە لەوە تۆ تۆ حیسارت خستە سەری کەواو خنکاندت هەر دوور مەڕۆ بگەڕێوە بۆ 1991 بەدواوە عێراق سوپایەکی زۆر بەهێزی هەبوو هەموو جۆرە چەکێ هەموو جۆرە فڕۆکەیەکی هەبوو تۆپخانەیەکی زەخمی هەبوو 5000 تانک زیاتری هەبوو بەڵام لە دوای ئەوە وێران بوو پارچەت پێ ناگا یەدەک ناتدەنێ هەر شتێکت تێک بچێتن دروست ناکرێتەوە. تایبەتی ئێران لەم کاتەیا پێویستی بە چییە؟ پێویستی بە سوتەمەنی موشەکەکانە. موشەکەکانیش لە چی سوتەمەنی دەرەچێت؟ لە نەتەراتی سۆدیۆمەوە کە تۆ پێت نەگاتن لە وڵاتانی ترەوە، واتا مەخزونت کۆتایی پێ دێتن، ناشتوانی. با ئاسنێ دروست دەکەم، ئەی ئەگەر سوتەمەنیم نەبێتن من چی لێکەم، بە چی تێی ئەگرم؟ مەوزوعەکە ئەوەیە حیسار کرایە سەری وڵات هێواش هێواش ئەڕوخێ وێران ئەبێتن. باشە جەنابت ئەزانیت لە مێژووە کۆمەڵێک گەمارۆی بەهێز ئەنجام دراون ئەزموونە جیاوازەکان یان بەناوبانگەکانی گەمارۆ چین لە دنیاە؟ یانی تۆ پانەمات هەیە بڵێن وەختی خۆی سوێسیش کرا بابل مەندەبت هەیە ئێستاکە هرمزت هەیە ماڵقات هەیە کە ڕووی داوە لەوە پێش لە جەنگی جیهانی دووەمیشا هەروەها تۆ زۆر شۆنت ئەوها کردووە کە ماڕەت کردووەتە سەری لەو مەزیقانە کۆتایی پێ هاتوو ئەو سوپایانە یعنی بۆ نمونە سەکەماوە گەر بڵین لە ستانلی نگرات تۆ نزیکەی 24 هزار سەربازی ئەڵمانت بە دیل گرت لەسەر ئەوەی کە تەو کران یەکەم جار بوو لە مێژووە ینی بڵین فێلد مارشاڵ تەسلیم ببێتن لە ئەڵمان. تەواو کۆتایی پێ هات. بگەڕێینەوە جەزیرەی ئۆکیناوا هەروەها عێراق هەروەها لە کاتی حیسار لەسەری هەر ڕوخاندنی وڵاتەکەی و کۆتایی پێ دێتن. بەڵێ. باشە ئەمریکاش هێشتا یانی ئەوانەی کە دەرەکەوێ چەک و چۆڵ دێنێتە ناوچەکە، کەشتییە جەنگییەکانی هەر بەردەوامن لەم ناوچەیە. سەرباری ئەوە یەکێک لە درۆنە بەهێزەکانی نمایش کردووە و ئیتر ئامادەیە بۆ ئەگەر شەڕ دەست پێ بکاتەوە کە درۆنی سوتەمەنی هەڵگرە. حەزەکەم باسێکی ئەم درۆنەم بۆ بکەی، ئەم درۆنە چەنێ سوتەمەنی هەڵەگرێ، ئیشی چییە و ئەمریکا چۆن بەکاری دەێنێ؟ ئەم درۆنە درۆنێکی زەخمە ئەوەی ڕاستی بێتن یانی زیاتر لە 15 مەتر درێژیەتی پانیشی 14 مەتر بە بانەوە ئەبێتن بڵێن بە باڵاکانیەوە سوتەمەنی نێزیکەی حەوت تەن زیاتر سوتەمەنی هەڵەگرێتن. ئەم درۆنە هەر لە جۆری MQ ە چونکە MQ زۆری هەیە M ئەمە بەڵام ئەمە MQ 25 MQ 25 چونکە وانە MQ 9 یان هەیە MQ 5 یان هەیە هی سیخوڕیە ئەوە. ئێم کیو ناین نوێیەکەی هی شەڕە، بەڵام ئەمە هی سوتەمەنییە هەڵیەگرێتن. ئێمە کە باسی فیولمان کردووە، فڕۆکەی سوتەمەنی کە ئیدا بە فڕۆکەیە تر، تۆ ناتوانی ئەو فڕۆکەیە کەیسی بەریتە ناو ئاسمانی ئێرانەوە، بۆ؟ چونکە کە باسیم کردووە کاتێ کە سوتەمەنی ئەدا ئەو فڕۆکەیە ئەبێت داببەزێ بەرزی لە نێوان چوار تاکو شەش کیلۆمەتر بێتن لەوە زیاتر ناتوانێت بەرز بێتەوە لەبەر کەسافەی هەوا یەک سورعەتی زۆر کەمەکاتەوە بۆی بتوانێت فڕۆکەی دووەم وەربگرێتن حاڵاتی air pocket ئەو تاسانەی کە لە ئاسمان ڕووەداتن ئەبێ ئاگای لێ بێتن دابەزێت لەو کاتە لێدانی ئاسان ئەبێتن واتە ئەم فڕۆکە فیولە کە کۆمەڵێ پارەیە ناتوانم بینێرمە بان وڵاتێ وەکو ئێران، ئێران مەساحەی گەورەیە، ئەگەر باسی ئەو فرۆکەیە بکەینەوە کە کەوتە خوارەوە لە سنوری ئوردن کاتێ کە لێدرا سوتەمەنی ئەدا سەیری مەسافەکە کە عێراق ببڕێ و ئێران ببڕێ و بگا بۆ ڕۆژهەڵاتی ئێران ئەگەر بۆ قەزوین بێتن مەسافەکەی زۆر زۆرە تۆ پێویستیت بە فڕۆکەیەکە لە ناو ئێران لە ئاسمانی ئێران سوتەمەنی بدا بە فڕۆکەکەی تر. ئەمریکا لەم حاڵاتە چیە کرد؟ بۆ نمونە لەسەر حامیلەی تائیرات ئەگەر جێرالد فۆرد بێ ئەبراهام لینکۆڵن بێتن هەشت فڕۆکە بەیەکەوە هەڵەسا لە جۆری ئێف 18 سوپەر هۆرنێت ئەویش نوسخەی هەیە تەبعەن هەتا سوپەر هۆرنێتیش نوسخەی زۆرە هەڵەسا چواری بۆمبی هەڵەگرت قەسف کرد چواری سوتەمەنی پێبوو ئەیدا بەمانە بۆی بتوانن هەمووی بگەڕێنەوە بگەنە دەرەوەی ئێران ئەگەر فڕۆکەیەکی تر هەبێ سوتەمەنی یان سوتەمەنیەکەیان بەشی بکا بگەڕێنەوە بۆ شوێنی دیاریکراوی خۆیان ئایا لە قاعیدەکانی کەنداو بێ لە وڵاتانی کەنداو یان لەبان حامیلەی تائیراتا بێتن ئێستا ئەم عەمەلیەتەت نەما تۆ ئێم کیو 25 ت هێنایە ئەم مەیدان. درۆنە چارەسەریەکە. ئەمە چارەسەریکە لە جیاتی هەشت فڕۆکە بڕوا چواری لێبدا و ئەوانەی کە هەر ڕۆیشتن و سوتەمەنیان لەگرتووە نا ئەمجارە هەشت بە یەکجار لێ ئەداتن چونکە تۆ ئەمەت لەگەڵایە ئەمی کیو 25ت لەگەڵایە عەمەلیەتەکە ئەمەیە ئەمریکا بیری لەوە کردوێتەوە ئەم حاڵەتە چارەسەر بکاتن تایبە خۆی دەمێکە بیری لێ کردووە تایبەتی کەوتنی فڕۆکە فیولەکەی ئەمریکا لە سنووری ئوردن ئەبوایە ئەمە بێتە مەیدانەوە، تەبعەن کەوتنی ئەمە زەرەری وەکو کەوتنی ئەوانەی کەش نییە، ئەمەش کەسی تیا نییە ئەوانەش خەڵکی تیایە، پێنج کەسی تیایە جاروایە شەشیشی تیایە، بەڵێ. زۆر باشە هەر سەبارەت بە ئێران قسەیەک هەیە کە دەڵێت دەشێ ئێران ئەگەر شەڕ دروست بێتەوە ئەمجارە ئێران دەست پێشخەری بکات و هێرش بکات ڕێی تێچێ ئەمە؟ بەڵێ ڕێی تێ ئەچێ ئەگەر تۆ بتەوێتن بیخنکێنی بە تەواوەتی و کۆتایی پێ بێتن دەسە دەسەوەشێنێتن و هەوڵەداتن شەڕەکە دابگرسێنێتەوە لەکە داگیرساندەوە وڵاتانی تریش دێتە ناوەڕاستەوە ئیشەکە فراوانە بێتەوە لەبەرەوە بەڵێ بۆی هەیە ئێران لە کاتێکە نەگاتە هیچ نەتیجەیەکە ئەو دەست بوەشێنێتن نەوەک ئەمریکا و ئیسرائیل بەڵێ. باشە من و تۆ زۆر یانی لە بەرنامە و لەسەر ئەم مێزە باسی ڕۆڵی سوپای پاسدارانمان کردووە لە بەڕێوەبردنی ئێراندا. بەڵام ئێستە لە دوای ئەم شەڕەوە ینی بە تەواوەتی باس لەوە دەکرێت کە سوپای پاسداران کودەتای کردبێت چونکە هەموو دەسەڵاتەکان گەڕاوەتەوە لای ئەو وایە؟ بەڵێ وایە تۆ ئەگەر ئەم شەڕە تەواو هەمووی سەیری کەی بیخوێنیتەوە بڕوا بکە ڕاست ئێران زوێرانە و سوپای پاسداران زۆری لێ ڕۆیی و بەڵام لە مەسڵەحەتی سوپای پاسدارانە بوو تەواو دەستی خستە سەر هەموو ئێرانە نەما شتێ ناوی جمهوری ئێران بێتن ئێستاکە هەمووی سوپای پاسدارانە بڵێن خاتەم الانبیا هەموو کۆنتڕۆڵکردنی ئێران ئێستاکە بۆ نمونە پزیشکیان کە بڵێین سەرۆک کۆمارە بڕوا بکە لە شۆنێ دابنشێ قسە بکە سوپای پاسداران قائدی سوپای پاسداران بۆی هەیە پێی بڵێ وسکت بە تۆ بۆت نییە قسە بکەی پەیوەندی بە تۆوە نییە دانشە لە شۆنی خۆت قسە نەکەیت تاکو ئەو ڕادەیە ئێستا دەسەڵاتیان بەسەرایە پزیشکیان عێراقچی حەتا قالیباف کە لە سوپای پاسداران بوو بۆی نییە قسەی بکا بۆی نییە بڕیارێ بدا بۆی نییە ڕێککەوتنێ بکاتن بە بێ فەرمانی ئەمانە ڕۆیشتنیشیان هەتاکو بۆ ئیسلام ئاباد بۆ پاکستان سوپای پاسداران ئەو بڕیارەدا ناڕۆین. بەڵێ یانی بیکە مەڕۆ مەڕۆ تەواو ئەڕۆی ناڕۆی بە کەیف تۆ نییە نەڵێی من سەرۆکم تۆ وەزیری دەرەوەی نا شتە نەما سەرۆکی پەرلەمان هەمووی بەدەست سوپای پاسدارانە ئێستاکە ئەوان بڕیارەدەن ئەوانەی بەنە ڕێوە. ئێران یەعنی سوپای پاسداران، نەما چتێ ناوی جمهوریەت بێتن، نەما چتێ ناوی سەرۆک بێ، وەزیری دەرەوە بێ، ڕەئیس پەرلەمان بێ، نا نەخێر نەما. باشە هەر بەرمەبنای ئەو قسانەی جەنابت سەبارەت بە سوپای پاسداران، یانی گریمانەیەک دروست بووە کە ئەمجارە گەر ئەمەریکا هێرش بکات ئامانجی سەرەکی هێرشەکانی سوپای پاسدارانە بێ، بۆ مادام ئاوا بەهێز بوون و ئێستا دەسەڵات بەدەسەوانە بۆی بیانهێنێتە ژێر بار یانی بۆ ئەم ڕێکەوتنانە ئەی ئەمەیان چۆنە ینی دەکرێت مەسەلەن ئەمجارە focus ەکە زۆر لەسەر سوپای پاسداران بێ؟ ئەی تۆ لە کاتی شەڕە کە بیرەکەیتەوە سەیرەکەی پزیشکیان عێراقچی هیچ ڕۆڵێکیان نییە واتە من بۆ کۆبوونەوە لەگەڵ ئەمانەیاکەم کە هیچ بڕیارێکیان نەبێ بەدەست سوپای پاسداران بێ نەخێر ئەمجا ئەگەر دەست پێ بکاتەوە ئەمریکا ئامانجی تەنها سوپای پاسدارانە. ئەبێ بێ زەرەرێکی وای پێ بگەیەنێ مەجبوریان کا بێنە بن مفاوەزاتەوە. بێن دابنشن. چونکە ئەمان قەرار بەدەستن، ئەمان بڕیارەدەن. بەڵێ شەڕ دەست پێ بکاتەوە ئەمجارە بڕوا بکە سوپای پاسداران لە هەر شۆنێ بێتن ئەمریکا ئەوان ئەکاتە ئامانج. بۆ ئەوەی زەختیان لێ بکا بێن دابنشن مفاوەزات بکەن و بڕیار بدەن چونکە دەرچوو لە دەستی پزیشکیان و عێراقچی و قالیباف و ئەوانە بەڵێ. باشە ئەمەریکاش یانی ئەڵێن ئامادەسازی زۆر کردووە بۆ ئەوەی کە ئەم جارە بابەتی وزەی خەلیج وڵاتانی کەنداو بپارێزێت وەک جاری پێشوو زەرەریان پێ نەگا ئەگەر شەڕی دروست بوو و شەڕ هەڵگیرسایەوە ئەمریکا ئەمەی پێکرێ یعنی بە سەد لە سەد وزەی خەلیج بپارێزێ؟ نا نەخێر پێی ناکرێتن چونکە ئەو لەم ماوەی ئاخیرە بەو هەموو مەنزومانەی کە هەیبوو یانی ئێستا سەیری کەین ئەگەر بڵێین وڵاتانی کەنداو هەمووی با بڵێین قەتەر قەتەر تۆ مەنزوماتی بەرگری ئاسمان چیت نییە ثادت هەیە پاتریۆتت هەیە بە سێ نوسخە هەیە بە سپارتانت هەیە سکای نێکستت هەیە مەنزوماتی بۆک، پانتسێر، ئەمانە ئێم دووەکانیشیت هەیە ئەنجاش نەتوانی خۆت بپارێزیتن بە تەواوەتی لەبەرئەوە زەحمەتە بڵێی بتوانێ بیپارێزێتن بە نسبەتی موسەیەرات تکنۆلۆجیای ئەگۆڕێ ڕووس دەورێکی سەرەکی هەبوو بەڵێ توانی ئەم موسەیەرانە کە تەشویش حەربی ئەلکترۆنی نەکا نەکرێتە سەری و بگاتە ئەهدافی خۆی بەڵام لێرە چۆن ئەیان پارێزێتن هەنێ نهێنی هەیە تەواو بڵاو نەکراوەتەوە. کۆن محەمەد بن سەلمان سعودیە وڵاتانی کەنداو و تاکو مەغرب و پاکستان و مەسر هەموویانی کۆکردەوە هێڕشی بردە سەر حوثیەکان لە یەمەن کە ناوی لێنا عاصفە الحزم هێستا کە دووبارە سعودیە کوێت قەتەر ئیمارات بەحرێن ئەمانە بڕیارێکی وا هەر بە سەرپەرشتی سعودیە دابگرچێ لە عێراق ئەدەن، لە حەشدی شەعبی عیراق ئەدەن لەو مەلیشیاتانەی کە سەر بە ئێرانە ئەو چەکدارانە بڕیاری ئەوەیە دەست بەجێ بە هەموویانەوە بە فڕ بێدەنگن یانی لە دوای ئەو شەڕە و ئەم ئاگربەستەوە ئیتر ئەوان زۆر بێدەنگن. شەڕیان لەگەڵ ئێرانا ناوێتن چونکە بۆ بە هەر بە ئاشکرا بڵێین سیقەیان بە ئەمریکا نەماوە و هەتاکو ئەو پێوەندیە ئەو عیلاقەتەی لە بەینی سعودیە و ئەمریکا هەیە ناگەڕێتەوە وەکو جاران ئەگۆڕدرێ ناگەڕێتەوە لێرە وڵاتانی کەنداو ئەگەر سەیر بکاتن بۆ لە عێراق ئەدەن نزیکەی 500 حاڵەتی هێڕشکردنە سەر ئەم وڵاتانە لە ناو عێراقەوە بوو نەوەک لە ئێرانەوە بوو. هەتاکو هێڕشکردنی سەر هەرێمی کوردستانی ئێمە هەر لە ناو عێراقەوە بوو زۆری حاڵەتەکان جگە لەو موشەکانەی بڵین لە ئێرانەوە هات لەبەر ئەوە ئەم قەرارە وەرەگرن پارێز چۆن خۆتە پارێزی ئەلەمانە بدەیت تەنها بەس ئەو عملیەت هەیە باشە لەم نێوەندەدا دەوترێت زیلینسکیش ڕۆڵێکی بەرچاوی هەیە بۆ مەسەلەی خەلیج و پاراستنی وزەی ئەو چی دەکات؟ لەبیرت نەچێ ئۆکرانیا یەکێتی سۆڤیەت بوو. یەکێتی زۆفیەت دوای ڕووسیا کێ بەهێز بوو لەو وڵاتانە؟ کێ توانای تکنۆلۆژیای هەبوو؟ ئۆکرانیا بوو. ئۆکرانیا هەتاکوو لە بێلاڕووسیا بەهێزتر بوو. لە ئازربێجان، تاجاکستان، کازاخستان، ئۆزبەکستان، تورکمانستان لە هەموویان ئۆکرانیا بەهێزتر بوو هەتاکوو ئۆتۆمی هەبوو و چۆرنۆبیل لە ناو ئۆکرانیایە نەوەک لە ناو ڕووسیایە لە سنووری بێلاڕووسیایە چەکە ئۆتۆمییەکانی گەڕانەوە بۆ ڕووسیا. ئەگەر لەوە پێشیش باسیم کردووە حەتاکو یەکەم موسەیەرەی تورکی کە دروست کرا لە جۆری بەیرەقدار مەکینەکانی ئۆکرانی بوو ئێستەش لە موسەیەراتە ئۆکرانیا زۆر پێشکەوتووە مەیبینە ئاوها نا نەخێر. زۆر زۆر پێشکەوتووە لە زۆر چەکی عەسکەری کە خۆی دروستیەکاتن و ئەیکا، تەبعەن لەبیرت نەچێ هاوکارەی وڵاتانیش دێتن خبرەتێکی زۆریان هەیە لە موسەیەرات و ئەوانە بۆیە دێنە کەنداو ئیستیفادەیە شەخسی خۆیان بکەن مادی پارەیان دەست بکەوێتن و خزمەتی ئەو ناوچەیە بکەن، هەنێ ئەفسەر و سەرباز بنێرن چۆن ڕووبەڕووی موسەیەراتی ئێران ئەبیتەوە شاهد، چونکە لەبیرت نەچێ ئەمان پێنج ساڵە ڕووبەڕووی ئەو موسەیەرانە ئەبنەوە لەوەتی شەڕی ڕووسیا و ئۆکرانیا دەستی پێکردووە، خبرەتێکی دوور و درێژیان هەیە، بەڵێ. باشە پلانێک هەبوو کە سعودیە چەک لە پاکستان بە ڕێژەیەکی زۆر بکرێ و بینێرێ بۆ سودان، بۆچی وەستاوە ئێستاوە؟ ئەو سەفقەی چەکە بایی دوانزە ملیار دۆلار بوو کە بڕوا بۆ برهان بۆ سوپای سودان بە ڕاستی لەوێ نانا یانی بدرێ بەوان چونکە شەڕی ناوخۆی سودان هەموو ئاگای لێیەتی لە نێوان دەعم سەریع و سوپای سودانە لە نێوان برهان و حمیدەتی لێرە ئەم سەفقەیە کە بڕوا چێ چەکی زیادی هەبێت دەستی باڵایە بێتن لە شەڕەکەیە ئەگەر سەیری وەزعەکە بکەی ئیمارات پشتگیری چی ئەکاتن؟ چەک و تەقەمەنی و فڕۆکەی مسەیەرات و ئەوانە و سوتەمەنی و پارە بە چێ ئەدا بە دەعم سەریع ئەداتن بە حمیدتی دەداتن سعودیە لەگەڵ ئەمانە واتە ئەمانە خۆیان دوژمنن بەڵام لەم کاتەیا بەرامبەر ئێران یەکیان گرتووە. ئا بەرامبەر ئێران یەکیان گرتووە چونکە دوژمنی سەرەکیمان ئێستا چێیە؟ ئێرانە لە هەردووکمانەدا بەڵام لە بەرنامەیە کۆن من باسم کرد وتم سعودیە و ئیمارات لە یەکەدەن مەبەستم یەکدانەکە چی بوو لە ملیشیاتی یەکتری ئەدەن چەکدارانی یەکتری ئەدەن وەکو مەجلس حەتا لە دەریاش کاک سەلام لە دەریاش کەشتی یەکتریان داوە بەڵێ لە مەجلس الانتقالی لە حەضرەمەوت لە یەمەن ئیمارات ئەم سەفقەیە تێکەدا چونکە ئەفریقیا ئەستا وەزعێکی تایبەتی هەیە دوای کوشتنی وەزیری بەرگری مالی کە کوژرا ئێستا لیبیاش خەریکە دابگرسێ بتەقێتەوە بڵێین غورفەی عەمەلیاتی باشووری لیبیا لەگەڵ خەلیفە حەفتەرا ئێستا کێشەی پەیا کردووە، هەمووی بەدوای کورسی و دەسەڵات ئەگەڕێتن، بۆی هەیە ببێتە شەڕیان. بۆرکینە فاسو، نیجەر، بۆی هەیە داخڵ مالی بێ، ماڵی وڵاتێکی فەقیرە، وەزیری بەرگرییەکەیان کوشت، بەڵام لە یۆرانیۆم و ئاڵتوونا دەوڵەمەندە ئەو وڵاتە، هەمووی مەسەلە تەماحی تێ ئەکاتن. لەناو ئەثیوبیاش. کێشە دروست دەبێتن لەم زووانەیە. لەبەر ئەوە نابێ ئەفریقیا بتەقێتەوە بە یەکجاری. مەسڵەحەتی ئیمارات ئەوە نییە کە بورهان بەهێز بێتن و بتوانێت سودان کۆنتڕۆڵ بکاتن. تەبعەن ئەگەر بورهان کۆنتڕۆڵی بکات لە مەسڵەحەتی مەسرایە. مەسر سەرکەوتن بەدەست دێنێ. لێرە تۆ شتێ تریشت هەیە. ئیمارات یانی ئیسرائیل. ئیسرائیل نابێ مەسر بەهێز بێتن لەو سنوورانە ئەبێ سنووری دە و بەردەوام کێشەی هەبێتن. شتەکە ئاڵۆزە هەمووی تێکەڵ بوو ئەوە بەرنامەیەکی تایبەتیە بەس ئەگەر باسی ئەفریقیا بکەین لە بۆرکینە فاسۆ لە چادەوە لە نیجەر لیبیا تۆ سەیکە حتا کۆی ئەگەر ئێمە هەرچەنی ئەم قسەیە پەیوەندی پێ نییە جەزایر و مەغریب دوو وڵاتی عەرەبە چ کێشەیەکیان هەیە لە نێوان خۆیانە لەسەر سەحرای غەربی وەک جەنابت وت وەڵام و بەرنامەیەکی تایبەتی ئەو مەنتیقەیەش کە باسی بکەین بەڵام لەسەر ئەوەی جوڵەکانی ئێستا دوای ئەوەی کە دانوسانەکان ڕۆ پاکستان بوو دانیشتنی یەکەمیش هەر لە پاکستان بوو جا عێراقچی چووە پاکستان بەڵام ئێستا عێراقچی وەزیری دەرەوەی ئێران ڕووی وەرگێڕا ڕووی لە رووسیا و عومان کرد ئەمە چی بەتەمای چی و مەبەستی چی بوو؟ بە نسبەتی عومانەوە سەڵتەنەی عومان یانی تۆ لە بیرت نەچێت سەڵتەنەی عومان ئەو شارە و ئەو شاخانەی لەسەر هرمزایە یانی ئەویش بەشێکی هەیە لە وێنانە بڵێن ئەو لوغمانەی کە ئێران دایناوە لە بەشی ئەم بەرەوە دایناوە بۆی کەشتیەکان ڕوو لە ئێران بکەن و لای قەشەم و لاراکەوە بسوڕێنەوە لای هرمزەوە بەڵام ئەگەر هاتوو دواڕۆژ تۆ ڕسوم وەربگری و ڕێککەوی لەگەڵ ئەمەریکایە بۆ نمونە کەشتیە ڕەبێ دوو مەلیۆن دۆڵار پارەم بداتێتن گەر بزانی ئاوها بێ ساڵانە ئەکاتە سەت ملیار دۆلار هیچ وڵاتێکیش قبوڵ ناکا سەت ملیار دۆلار بۆ ئێران بە تەنیا بێ ئەبێ بەشی سەڵتەنەی عومان بدەیت و بێ بەشی ئەمەریکاش هەبێتن ڕێککەوتن لەسەر ئەمە تەنها لەسەر مەزیقی هرمزە هاتوچۆی بۆ سەڵتەنەی عومان سەڵتەنەی عومانیش ئەو وڵاتەیە کە بە هیچ جۆرە شەڕی ناوێنێ و تقریبا لایەنگری ئێرانیش بوتن ئێستاکە بجگە لەوان سەرەکی قەتەرە زۆر هەوڵەدا کە نێزیک بێتەوە لە ئێران و ئاشتیە هەبێ لە نێوانیانە ئەمە بوو مەوزوعی ئەما بە نسبەتی مەوزوعی ڕووسیاوە لەوێنانە ڕووسیا هاوکاری ئێرانی زۆر کرد. ئەم ڕۆیشتنەی بۆ ئەوێنانە داواکاری تری هەیە. بزانە پێویستی بە چیە بێتن. یەک شتی سەیر لەوەی ڕوسیا کاک سەلام یانی مەسەلەن عێراقچی لە ئاستی وەکو وەکو پێگەی سیاسی لە ئاستی پوتینا نییە پوتین سەرۆکی وڵاتێکی زلهێز بەڵام دانیشتن کۆبوونەوە بەیەکەوە دوێنێ خۆی مەبەستەکە چییە؟ دانیشتنەکە چییە؟ یانی تۆ عێراقچی ئیسە وەزیری دەرەوەیە، تۆ لەگەڵ سێرجی لافرۆفا دانیشتیتن وەزیری دەرەوەی ڕووسیا، ئینسانێکی زۆر زیرەکە و زۆر زۆر تێگەیشتووە لافرۆف، بەڵام ئەمە کە لەگەڵ پۆتینا دانشی نامەیەکە، نامەیەکە کە ئێران پۆتین من پشتی لێ ناکەم، با وڵاتانی تر تێبگەن کە من لەگەڵیا داعشم لەمان کاتە بازی شتێک هەیە نهێنیە تایبەت خۆی ئەیگەیەنێتن بە عێراقچی ئەما گەر بتەوێ خۆ عێراقچیە بوایە لەگەڵ لافرۆفا دابنیشتایە لەو کۆبوونانە بەڵام ئەمە نامەیە بۆ جیهانەی گەیەنێ بۆ وڵاتانی تر. هەر لەو کۆبوونەوانەی کە کرا لە عێراقچی لەگەڵ بەرپرسە ڕووسیەکانە یەکێک لەوەی کە زۆر باس کرا و فۆکەسی چووە سەر سەرۆکی دەزگای هەواڵگری ڕووسیا بوو کە ئامادەیی هەبوو. مەبەستەکە چی بوو کە سەرۆکی دەزگای هەواڵگریش لە دانیشتنەکانا بوونی هەیە؟ بزانە سەرۆک سەرۆکی هەواڵگری کە دائەنشێت لە وڵاتانە عامەتەن یانی هەتاکو لە کۆنیشە یەک سوپاسە سوپاسی ئەو کەسە ئەکەن کە دێ لەم کۆبوونەوەیە دانشێت چونکە هاوکاریەکی زۆری کردووە بۆ ئەم وڵاتە، دووش لەبەر نهێنی مەعلوماتی بڵێین زانیاری نهێنی کە بیگەیەنێتن چونکە ئێستا گەر بڵێین پۆتین بێتن پۆتین هەموو زانیاریەکی لا نییە ئیشی ئەوە نییە تەنها بە دوای زانیاری هەواڵگری بگەڕێ بۆی بیگەیەنێتن چونکە تۆ خەڵکت هەیە ئیشەکە لەم بوارە هەرێکی سنفی خۆی هەیە ئیشی خۆی هەیە دێتن داعشێ ئەماناگەێنێ چونکە تۆ بزانە ئێران کە لە کەنداویەدا یان لە ئیسرائیلیەدا تۆ سەیکە هەتاکو لە سعودیە کە لە فڕۆکەکەی دا لە ئەواکسەکە ئیران چۆن زانی ئەو ئەواکسە لەوێ نشتووەتەوە ڕاوەستاوە ئەگەر هەواڵگری ڕووس نەبێتن مانگی دەستکردەکانیان نەبێ ئەحداسیاتەکەی بداتێ لێی بداتن بە ئاشکرا ئەڵێ ئێمە ئەیدەین ئەیکەین ئەوە هاتنی بۆ ئێنانە مەعنای ئەوەیە یەک زانیاری دوو سوپاس بەعزە زانیاریەک هەیە لای ئەوە بێ لای سەرۆک نابێ لای وەزیری دەرەوە نابێتن. باشە مەسەلەی ئێران لەم ماوەیە کە ئاگربەست ڕاگەیەنراوە تا چەند خۆی ساز و ئامادە کردوێتەوە یا کاتەکە تا چەند هاوکاری بووە لەوەی کە موشک دروست بکە سەکۆ موشەکەکانی ڕێک بخاتەوە توانیوێتی ئەوە بکە پێڕاگەشتووە؟ بەڵێ پێڕاگەیشتووە توانیوێتی ئەوە بکاتن و تایبەتی بڵین ئەو شۆنانەی کە لێدراوە ڕوخاوە ئەوانە پاک بکاتەوە بگاتە ئەو موشەکانەی کە لە بن زەویە لە هەمان کاتا لە بیرت نەچێتن ئەو مەنەساتی هەیە مەنەساتی تێگردنی چەکی هەیە لەو بنانە ئەمانە دەربکات چونکە مەنەساتی زۆر لێدرا بڵین ئێران ئەو مەنەسانەی لێدراوە زەرەری تەواو وێران نەبووە باشی بکاتەوە لەم ماوە کەمە و ئامادەی کاتەوە جارێکی کە ئەو نترات سۆدیۆمەی کە وەری گرتووەتەوە سوتەمەنی ئەم موشەکانە دروست کاتەوە و نسبەی موشەک زیاد بکاتن چونکە تۆ حیساب بکە مەنەسەی موشەک کە دەرەچێتن لە ئەشکەوتە یان لە شاخەکانە شاردرابێتەوە شار لە بن زەوی هەبێتن کاتێک کە دەرەچێتن تاکو موشەکەکە تێ تێ ئەگرێ و تاکو بکشێتەوە هەمووی عەمەلیەتێکە دە دەقەی ئەوێتن بەڵام کێشەکە لە کوێیە کاتێک کە موشەکەکە تێگرت تۆ فڕۆکەی MQ nine ت هەیە لە ئاسمانە، فڕۆکەی جەنگیت هەیە، فڕۆکەی ترت هەیە هی سیخوڕی، یەکسەر بەسمەی حە شەرت نییە ڕادار بیبینێ، بەڵام پەنجەمۆری ئاگرەکەی ئەبینێتن، شوێنەکەی تەحدید ئەکات، دەست بەجێ تەیارە دێت لێی ئەدا. لەبەرئەوە ئەم عەمەلیەتە کە کرا ئەبێ ئەم سەیارە بە زووترین کات بکشێتەوە، بگاتە ئەشکەوتێک خۆی بشارێتەوە، بچێتە بن پردێکەوە یان بچێتە ناو تونێڵێکەوە لێ نەدرێ. ئێران ئێستا ئەمانەی هەمووی دووبارە باش کردووەتەوە لێش بدرێتەوە توانای ئەوەی هەیە ماوەیەکی زۆر بتوانێت موشک تێبگرێتن جارێکی کە چونکە کاتی زۆر بوو بۆ دروستکردنی و کاتی ئاگربەستە لە سوودی ئێران بوو لە سوودی ئێرانە لە سوودی ئەوە تاوان تۆ هەناسەیە کە کێشی بتوانی چ دروستکەیتەوە چ بکەیتەوە باش یەکێک لە ڕووداوەکانی تر کە پەیوەندی بە عێراقەوە هەیە لە ڕاستیا ئەم ڕەسمە کە کۆبوونەوەی تاری تەنسیقیە، چوارچێوەی هەماهەنگی لە عێراق. ئەمریکا بە ڕەسمی بڕی دە ملیۆن دۆلاری دیاری کرد بۆ ئەو کەسەی کە ئەبو ئالای وەلائی شوێنەکەی دەستنیشان بکا، کەچی لەم کۆبوونەوەیە چەند ڕۆژێ پێش ئێستا ئەبو ئالای وەلائی دەرکەوت لە کۆبوونەوەی تاری تەنسیقی. ئەمە جۆرێک بوو لە تەحەدای بەرپرسە عێراقیەکان بۆ بڕیارەی ئەمریکا یان چۆن چی خوێندنەوەیەکی بۆ ئەکرێ؟ هۆی بزانە سە ئەبو ئالا الوەلائی کە لێرە دەرچوو ئەمریکا لەم کاتە ناتوانێت لێی بدا ڕاست ئەو پارەی تەرخان کردووە دە مەلیۆن بۆ ئەم زەلامە بەڵام تۆ لە بیرت نەچێتە سە لێرە مەسەلەن سودانی دانیشتووە کۆمەڵی خەڵکی تر دانیشتوونە ئەمانە هەموویان ئەگەر سەیریان بکەی سەتا سەد وەلایان بۆ ئێران نییە تیایانە غەربیە ڕۆژئاوایە مەسەڵەن سودانی مەجالی موفاوەزات لەگەڵ ئەمریکا مەیلێکی غەربی هەیە تۆ هەنێ ئەجیزەی ئەمنیت هەیە لە عێراقا سەر بە ئەمریکایە وەکو دژە تیرۆری عێراق بەغا لایەنگرانی ترت هەیە لەبەرئەوە لێرە ناتوانێت لێی بداتن ئەمانە هەمووی بکوژێ بە یەکجاری بەڵام ئەمانە لە کۆتایە هەمووی بەرپرسیارە بێتن تەنها ئیشێک بە سەبر ئەیکاتن. ئەوە نییە بڵێتن ینی ئەم کۆبوونەوەی بە ئاسانی بڕاتە سەر بۆی هەیە لە کاتێک کە بڵین سعودیە وڵاتانی کەنداو دەست بکەن لە لێدانی عێراقا ئەو کاتە شتێ ڕوو بداتن لەم حاڵەتانەیە لەبەرەوە ئەم تشتە ئاها ناچێتە سەر تاکو ئاخیر بە دەستی عێراقەوە ئەمریکا باش. حیسابێ بۆ ئەمە ئەکاتن. وەڵا ئاخر پرسیاریشم سەبارەت بە هەرێمی کوردستانە لە چەند ڕۆژی ڕابردووە فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوەی هەرێم ئاماری ئەو هێرشانەی کە کرابوونە لە ماوەی شەڕەکەیا کرابوونە سەر هەرێمی کوردستان بڵاو کردەوە کە ئامارەکان خۆی بۆ خۆی زۆر زۆر بوو و 20 کەسی شەهید بوو بوون بەوەی ئەو هێرشانەوە ئێستا بۆ نموونە هەولێر 477 هێرش سلێمانی 235 هێرش بەس یەک خاڵ کە ئاماژەی پێکردبوو، حسابی ئەوەی کردبوو کە هەرێمی کوردستان وەک وڵاتێک یەکەمین وڵات بووە کە پەیوەندی بە شەڕەکەوە نەبێ، بەڵام زۆرترین هێرش کرابێتە سەری و زۆرترین زیانیشی هەبێ. وابوو. بۆچی ئاوا بووە؟ 108 مووشەکیشیان تێگرت لە ئێرانەوە جگە لە بەڵێ. ئینۆ. جگە لە درۆنەکان. جگە لە درۆنەکانەوە. بزانە ئەم درۆنانە زۆربەی یانی بڵێین لە ناو عێراقەوە هات لێدرا. بە نسبەتی هەرێمی کوردستانەوە نە تەرەفێ بوو لە شەڕا نە عیلاقەی پێوە بوو. ئێران شەڕ فرۆشتن بوو بە هەرێمی کوردستان یعنی ئەوە بوو نەتیجەکەی 20 شەهیدمان هەبوو ئێمە بەداخەوە شەڕ فرۆشتن بوو بە هەرێمی کوردستانە بۆ ئەوەی بڵین چۆن وەتعی قەدەم یعنی چۆن بیگێڕمەوە بۆ جەنابت کە من لە بنکەکانی ئەمریکا و ئەوانە عەدەم بەڵام ئەوان بەو شێوازە لێرە نەبوون. تۆ بڕۆیشتایە مەسەلەن لە کەنداوەوە تانێ دیارە ئەم نسبەی لە هەرێمی کوردستانی دا تەنها قەناعەت بکە شەڕ فرۆشتنە هیچ پێوەندی یانی کوردستان عیلاقەی چی بوو بەم شەڕەوە جۆرێک لە هاوکاری عەرزی عەزەڵاتیش بووە عەرز لەوەی کە عەزەڵات من بوو من خۆم پێ پێشانە دەم و تۆ قەواعدی ئەمەریکیت هەیە کاکە قەواعدی ئەمەریکی لە هەرێمی کوردستانا کوا قونسڵیە هەیە قونسڵیە لە بەڵێ. هەموو وڵاتانی تریشا هەیە و دایمەن قونسڵیە مەسەلەن سەفارە لە پایتەختە بێ قونسڵیە لە شارێ ترە بێتن تۆ هەولێر پایتەختی عێراقی هاوینە یانی مەسەلەن ئەبێ لێنانە بێتن بڕۆ لە سەفارەت بدابایە بەو شێوازە لە سەفارەی ئەمریکی لە بەغا لێت بدابایە بەو شێوازەی کە تۆ لە هەرێمی کوردستانە دەی دوایەوە تۆ لە ئەهدافی مەدەنیتدا لە ماڵانتدا ئەوە نییە بڵێی لە هینمدا تەنها لە ئەمریکا بدەم ئەگەر لە قونسلیە بیان هێزێکیان هەبێت جۆرێک لە بیانوگرتن جۆرێک بیانوو ئەمە لە کاتێکیشا کاک سەلام یانی ببورە سەرۆکایەتی هەرێم و بەرپرسانی هەرێمی کوردستان هەر زوو لە سەرەتای شەڕەکەوە ئەوەیان ڕاگەیان کە ئێمە تەرەف نین لە شەڕەکە و کە ڕابەری تازەش هاتە مەیدانەوە یەکسەر ئەمان پیرۆزباییان لێ پیرۆزبایی لێ کرد یانی ئێمە تەرەفێ نین لە شەڕەکە تەرەف نین لە شەڕ تۆ وا پیرۆزباییت لێ کا ئێمە پەیوەندیمان بە هیچ لایەکەوە نییە بەڵام تەنها شەڕ فرۆشتن بوو بەڕاستی زۆر باشە بۆ سپاست دەکەم سپاس بۆ تەواوی زانیارەکانت حتمەن لە ئەڵقەکانی داهاتوو تیشک دەخەینە سەر دوایین ڕووداوەکان کە ڕوودەدەن جارێکی تر سپاس دەکەم سپاس بۆ بینەریەوە تا ئەڵقەی داهاتووی ساعەتی سفر بەخواتان ئەسپێرم و خواتان لەگەڵ.